بەیانتان باش، من ڕێبینیار ئەحمەدم، بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین. بۆ بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان بۆ ماوەی یەک سەعات و نیو لەگەڵتان دەبین و چەند بڕگە و بابەتێکی جیاوازمان ئامادە کردووە و سێ تەوەری سەرەکیشمان دەبێت، لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە گروپەکانی شاخڕەوی دەکەین، بە دیوێکی دیکە ئێستا بەرە وەرزی زستان دەڕۆین، یاخود بە وەرزی سەرما و پاییز و زستان دێت. لەم وەرزەدا گروپەکانی شاخڕەوی چی پلانێکیان هەیە؟ پلان لە وەرزەکانی دیکە هەموو هەفتەیەک دەچن بۆ گەشتکردن، لە هەم وەرزەشدا بە هەمان شێوەیە پلانیان چیەوە؟ ژمارەی توشبووانی کۆرۆنا لە نێو گروپەکانی شاخرەوی، هەندێک بابەتی دیکەی شاخرەویش هەیە باسی دەکەین لەگەڵیان. لە تەوەری دووەمی بەرنامەکەشماندا گفتوگۆ دەکەین لەسەر ڤایرۆسی کۆرۆنا لە ناو شاری سلێمانی، بە تایبەتی بابەتی پشکنینەکان. ئەوەی کە ئێستا لە ناو شاری سلێمانی زیاتر لە نەخۆشخانەی عەلی ناجی پشتی پێدەبەسترێ پشکنینی خوێنە، بەڵام بە شێوەیەکی گشتی WHO دەڵێت ئەوەی پشتی پێبەسترێت دەبێت PCR بێت، swab، ئەوەی کە لە ڕووی لوتەوە دەکرێت. ئەم بابەتە بۆ وایە لە ناو شاری سلێمانی هەندێک کەس هەیە لە ڕێگەی خوێنەکەوە دەرناکەوێت کە کۆرۆنایەتی، پێی دەڵێن کۆرۆنات نییە، دواتر تێکەڵی خەڵک دەکە، ئەمە گرفت دروست ناکات. بۆ ئەم بابەتانە ڕێک نەکراوەتەوە. لە نەخۆشخانەکانی دیکەی ناو شاری سلێمانیش بە هەمان شێوەیە، پشکنینەکان بە هەمان شێوە دەکرێت، لەگەڵ ئەو گرفتانەی کە دێنە بەردەم کۆنترۆڵکردنی نەخۆشی کۆرۆنا لە ناو شاری سلێمانی، چونکە هەموو لایەک دەڵێت کۆنترۆڵکردنی نەخۆشیەکە پێویستی بە توانای مرۆیی و پێویستی بە بودجە هەیە، بەڵام ئێستا حکوومەتی هەرێمی کوردستان بە پێی پێویست مووچە بۆ فەرمانبەران و بۆ کارمەندانی تەندروستی و پەرستاران و پزیشکەکان دابین نەکات، ناوبەناو مانگرتن دروست دەبێت و لە هەمان کاتیشدا بودجەی پێویست لە بەردەستدا نییە بۆ کۆنترۆڵکردنی ئەم بابەتە. دۆخی سلێمانی لە چ حاڵەتێکدایە و چۆن دەتوانرێت ئەم بابەتانە کۆنترۆڵ بکرێت لەگەڵ پەیڕەوکردنی ڕێنمایەکان لە لایەن هاوڵاتیانەوە؟ لە کۆتا تەوەری بەرنامەکەشماندا گفتوگۆ دەکەین لەسەر پلانەکانی وەزارەتی خوێندنی باڵا بۆ دەستپێکردنی ساڵی نوێی خوێندن. ئێستا بە شێوازی ئاوێتە ساڵی نوێی خوێندن لە هەندێک لە زانکۆکانی هەرێمی کوردستان دەستی پێکردووە. پلانەکانی وەزارەتی خوێندنی باڵا لەو بارەیەوە چین؟ کەی دەست بێدەکرێت بە خوێندنی ناو کامپەس لە ناو زانکۆکاندا دەست بکرێتەوە بە خوێندن تەنها بە شێوەی ئۆنلاین و ئەلیکترۆنی دەبێت؟ ئەو گرفتانە چین کە هاتوونەتە بەردەم و خوێندنە؟ و باس لە بابەتی زانکۆلاینیش دەکەیت لەگەڵ خوێندکارانی ماستەر و دکتۆرا بۆ بەڕێکردنی مامەلەکانیان. ئەمە بابەتە سەرەکیەکانی بەرنامەی ئەمڕۆمان دەبێت. لە تەوەری یەکەم وتمان باس لە شاخڕەوی دەکەین. شاخڕەوی لە وەرزی پاییز و زستاندا، لە وەرزی سەرمادا گروپەکانی شاخڕەوی چ پلانێکیان هەیە؟ ئێستا لە هەرێمی کوردستان ئەم بابەتە هەنگاو بە هەنگاو خەریکە دەبێتە کلتور کە پێویستیەکی تەندروستی و هەروەها ڕۆحی و دەروونیشە، لە هەمان کاتیشدا گەڕانەوەیە بۆ ناو سروشت. ئەم بابەتە لە هەندێک لە شار و شارۆچکەکانی باشووری کوردستان گروپ یاخود کۆمەڵەی بۆ دروست کراوە کە ئەمانە بە شێوازێکی زانستی کارەکانیان دەکەن، لە هەندێک شوێنی دیکەش کۆمەڵێک کەسن بە شێوەی هاویە خۆیان حەزیان لە بابەتەکەیە بە بەردەوامی خەریکی شاخڕەوین. چ ئەوانەی کە گروپەکانیان دروست کردووە یاخود چ ئەوانەی کە بە شێوەی هاویە خۆیان تەنها بە شێوەی تاک دەچن، کۆمەڵێک بابەت هەیە دەبێت ڕەچاو بکرێت بە تایبەتی لە وەرزی زستان و پاییزدا. ئەم گروپانە لە هەرێمی کوردستان نزیکەی بوونەتەوە لە 100 گروپ. تەنها لە ناو شاری سلێمانی زیاتر لە 20 گروپ هەیە، جگە لەوەی لە پارێزگاکانی دیکە و شار و شارۆچکەکانی چەند گروپ و کۆمەڵەیەکی دیکەی شاخڕەوی دروست کراون. ئەندامانی ئەم گروپە تا چەند تووشی کۆرۆنا بوون؟ ئەگەر تووشی کۆرۆناش بووبن بابەتەکە قورس بووە لەسەریان، نیشانەکانیان زۆر بووە. هەروەها باسێکیش لە گرفتەکانی بەردەم گروپەکان و کۆمەڵەکانی شاخڕەوی دەکەن کاتێک کە گەشتەکانیان دەکەن. میوانداری بەڕێز برایم کەریممان کردووە کە سەرپەرشتیاری گروپی شاخەوانی سلێمانیە. کاک برایم ڕۆژ باش. ڕۆژ باش، بەیانتان باش بەڕێزم. زۆر سپاس، بژیت. گروپەکەیەوە لە 2013ەوە دامەزراوە، بەڵام 2015 بە فەرمی بەڵێ مۆڵەتان بۆ وەرگرتووە. بەڵێ. لە سەرەتای دامەزراندنتان لەگەڵ ئێستا ژمارەکەتان زیادی کردووە یا وەکو خۆتانن؟ چۆن بۆ ژمارەکەتان؟ سەرەتا بەینتان باش. سەبارەت بە گروپی شاخەوانی سلێمانی، دیارە لە 2013، پێش 2013، یان لە کۆتایی 2012 ئێمە وەکو سەرەتایەک دەستمان کردووە بە وەرزشی شاخەوانی. گروپی شاخەوانی سلێمانی ساڵی 2015 بە فەرمی مۆڵەتمان بۆ وەرگرتووە. لە فدراسیۆنی شاخەوانی کوردستان و دواتریش لە تا ئیستاش بەردەوامین. سەبارەت بە زیادی و کەمی بەشداربووان لە ناو گروپەکە هەمیشە ئەوە ڕێژەیەکە کە گۆڕانی بەسەرا دێ. بەپێی بەرنامەی کەسەکان نێوانی کە بەشدارە بن جاری وایە ماوەیەک بەردەوامە بن و دوایی بە هۆیەک هۆکارێکەوە ناتوانن بەردەوام بن. ئەوەی کە گرنگە هەمیشە گروپەکان بەردەوامیان هەیە و خەڵکانێکی زۆریش پەرۆشی وەرشەن و بەردەوام دێن و ئەڕۆن. ئەمە لە وەرزی بەهار و هاوینە لەوانەیە گرفتان زۆر نەبێت، بەڵام وەرزی زستان و پاییز گرفتەکان زۆرتر ئەبێت، چۆن خۆتان ئامادە کردووە، پلانتان بۆ وەرزی سەرما هەیە چۆنە؟ لە ئێستەوە خۆ ئامادەکاریتان کردووە؟ وەرزشی شاخەوانی وەرزشێکی چوار فەسڵەیە یانی چوار وەرزەیە، لە هەر وەرزێکا تایبەتمەندی خۆی هەیە. دیارە هەندێک کەس هەیە بەس حەزەکات لە سروشتی بەهار و سەوزایی و مەسەلەن ئەو کەسانە زۆر دێنە ناو ئەوانە دیارە ئەو کەسانەن کە ئارەزوومەندی ئەو وەرزشی شاخەوانین یا شاخڕەوین یاخود ناو سروشتن. لە بەرزی بەهار و هاوینە، بەهار با بڵێین بە تایبەتی، خەڵکانێک زیاتر دێنە ناو سروشتەوە. وەرزی هاوین دیارە هەموو کەس ناتوانێت مەسەلەن خۆی با لە ئەو گەرما بەتین و قورسایی شاخەکان و ئەوە لەبەرەوە کۆمەڵێک کەسی با بڵێین کە بەردەوامن لەسەر وەرزشەکە هەمیشە. ئەوانە هەمیشە پەرۆشن و گوێ نادەنە ئەوەی کە هاوینە یاخود بەهارە یا زستانە یا پاییزە هەمیشە بەردەوام ئاچۆکەن بەڵام وەکو باسم کرد کۆمەڵێک کەس هەیە کە ئارەزوومەندن لە بەهار و هاوینە دێنە ناو سروشت بەڵام لە وەرزەکانی ترا ئەوەستن و دوایی دەست پێکەنەوە. ئێستا ئەو گروپەی کە ئێوە بەردەوامن چەند کەستان هەیە پلانتان داناوە بۆ وەرزی پاییز و زستان؟ بەڵێ ئێمە لە سەرەتای هەفتەی پێشوو پلانی تایبەتی خۆمان داناوە. لەم ڕۆژی هەینی داهاتوو یەکەم پلانمان دەست پێکا کە ئەویش جیاکردنەوەی تیمی تایبەتی ناو گروپەکەیە کە ئەو کەسانە پێک دێن کە توانایان باشترە، جلوبەرگیان پێ هەیە، جلوبەرگ و پێداویستی کە شاخەوانیان بە تەواوەتی هەیە، ئیتر لە ئەم کەسانە زیاتر بەردەوام ئەبن بۆ گەشتە شاخەوانیەکان. مەبەستم ئەوە یانی ئەگەر لە هەینیان زیاتر دەرەچن وانە بۆ شاخڕەوی؟ ئێمە بەڵێ لەبەرئەوەی بە ڕەچاوکردن بە بارودۆخی خەڵک ئەوەی کە دێتە ناو شاخ هەمووی دیارە یەکە و پیشەیەکی کەی هەیە چکم شاخەوانیەکە لای ئێمە نەبۆتە پیشەگەری تەنها ئەوانەی کە ئارەزوومەندی وەرزشەکەن و حەزیان لە سروشتە. لەبەرئەوە ڕۆژانی هەینی دیاری کراوە زۆرینەی گروپەکانیش یانی توانم بڵێم 95% ی گروپەکان کە لە کوردستان هەیە بەس تەنها ڕۆژانی جومعە دەرەچن. تەنها بەو گەشتانە نەبێت کە گەشتی تایبەت و شەومانەوەی تیا بێت و مەسەلەن شوێنێکی سەخت و دوورە دەستە بۆ کەمپین و مانەوە. مەبەستی پرسیارەکەم ئەوە بوو. ئەگەر هەینییەک باران بێ، سەرما بێ، بەفر بێ، چ پلانێکتان هەیە بۆی؟ هەر دەڕۆن؟ گوێیلتان لێ نییە؟ بەڵێ، بەڵێ، دیارە ئێمە گوێ نادەینە هیچ کەش و هەوایەک. شاخەوانەکان لە کوردستان هەر هەمووی بە گشتی، ئەوانەی کە بەڕاستی کە خولیای وەرزشی شاخەوانین، دیارە کەرەستە و پێداویستی تەواویان هەیە لە جلوبەرگ، لە پێڵاو، لە جانتا، لە کەرەستە تەکنیکیەکان، ئەوانە هیچ کاتێک لە هیچ سەردەم و کەش و هەوایەکا وەستانیان نیە، ئەو پلانەی کە هەیانە بۆ گەشتەکانیان لە کاتی خۆیان جێبەجێ ئەکرێ. قورس نیە؟ بەڵێ هەموو شتێک قورسە، بەڵام قورسی لە چیایە؟ تۆ ئەگەر تیمێکی باش بی، کەسەکان لەگەڵتا توانا و پێداویستیەکانیان تەواو بێ هیچ کێشەیەکت نابێت، چکم بەڕاستی کە تۆ ئەچیتە وەرز شوێنێکەوە مەسەلەن لە کاتی وەرزی سەرما و بارانە تۆ جلوبەرگی تایبەت بە شاخەوانی هەیە کە دژە بارانە دژە ئاوە مەسەلەن وەزنی زۆر سووکە کە قورساییت بۆ دروست ناکات لەسەر جەستەت، یعنی ئەمە لەلایە پێڵاو کە ئەتوانم بڵێم گرنگترین خاڵی وەرزشی شاخەوانیە کە ئەویش ئەوەیە تۆ لە وەرزەکانی مەسەلەن بارانە تۆ بێ پێڵاوێکت لە پیا بێ دژە ئاو بێ نیوپوت بێ کە کێشەت بۆ دروست نەکا و قاچت تەڕ نەبێ کە کەرەستەی تەواو دەبوو تەنها ئەوەی کە گرنگە بۆ تۆ تەنها لیاقە و توانای ئەو کەسەیە کە چۆن ئەڕوا ئەگینا جلوبەرگ و پێداویستیەکانت دەبێ ئەو کێشەیەت نابێ. گرفتی تەندروستیشتان بۆ دروست نابێت؟ خۆی لەوانەیە هەندێک جار دروست بێ ئەویش ئەوەیە مەسەلەن ئەو کەسانەی کە کەمترین مەسەلەن یا جلەکانیان وەکو پێویست نەبێ لەوانەیە سەرما بیان با کە جەستەیان تەڕە بێ تووشی ئارەقکردنەوە یا ئەوە بن و سەرما لێیانەدا ئەوانە عادەتەن تەندروستیان مەسەلەن جاروبار تێکەچێ یان مەسەلەن لە دوای گەشتەکە گەرێتەوە نەخۆشەکەوێ ئەو حاڵەتانە هەیە. جا ئیجا با بچمە سەر کۆرۆنا کە باسی تەندروستیمان کرد. لەناو گروپانەی کە مەبەستم ئەو کەسانە نییە کە جار بە جارێک دێن لەگەڵتان، ئەوەی کە ئێوە گروپێکن کۆمەڵێک هاوڕێن لە نێوان خۆتان، ئەو کەسانەتان یانی تووشی کۆرۆنا بوون، تووش نەبوون، ئەگەر تووش بووبوون حاڵەتەکانتان چۆن بووە؟ نیشانەی زۆرتان پێوە دیار بووە یا نا؟ خۆی خۆشبەختانە ئەتوانم بڵێم کەمترین ڕێژەی تووشبوون بە کۆرۆنا لە ناو وەرزشکارانایە. وەرزشکارانیش مەسەلەن ئەتوانم بیکەی بە چەند خاڵێک مەسەلەن بۆ نمونە تۆ ئەو وەرزشانەی کە لە ناو قاعە داخراوەکان ئاکرێ مەسەلەن هۆڵە داخراوەکانە ئەوە ئەگەری زیاترە بۆ تووشبوون بەڵام جوانترین و پاکترین ژینگە سروشتە تۆ لە ناو سروشتێکای کە بەڕاستی یعنی هیچ شتێک کاری تێ ناکا ئەوانەی کە دەچنە وەرزشی شاخەوانی تەنها لە ناو کاتی گەشتەکە سەرەتای گەشتەکە کە دەست پێکەن لە خاڵی دەستپێکیانەوە کە بە پاسە ڕۆن مەسەلەن گروپ و کۆمەڵە وینەکان کە زۆرن ماشەڵا لە خوا بەزیا بێ لە ناو پاسەکە تەنها ڕێنمایەکانی تەندروستی پەیڕەو بکەن بەستنی دەمامک و کەمترین نزیکبوونەوە لە یەکتری بەڵام کە چوونە ناو سروشت بەڕاستی لەوێ هیچ کێشەیەکت نییە چکون پاکترین و جوانترین کەش و هەوات هەیە لەوێ. لەبەرئەوە کەمترین خاڵ با بڵێین کەمترین کەس ئەوەی من بزانم بە حوکمی ئەوەی کە زۆرترین شاخەوانەکان یا ئەوانەی کە چنە ناو شاخەوانی من ئەیانناسم کەمترین حاڵەتی تووشبوون بووە بە کۆرۆنا. ئەگەر تووشیش بوون نیشانەکان نەبووە؟ بەڵێ هەیە تووش بووە لای ئێمە وەکو گروپی شاخەوانی سلێمانی سێ ئەنداممان تووش بووە بەڵام بە زووترین کات باش بوونەتەوە تووشبوونەکانیشیان دیارە لە بەرکەوتەی خێزانی و تێکەڵاوبوون بە نەخۆشخانە لە ڕووی خێزانەکانیانەوە. نیشانەکانیان ئاسان بووە یانی نیشانەی قورسیان لەسەر نەخێر هیچیان نیشانەی قورسیان نەبووە تا ئەم ساتە و ئیشەڵا ناشیان بێ. ئیشەڵا یانی دەرفەتێکە بۆ ئەوەی کە ڕوو لە شاخڕەوی بکەین. بە دڵنیایی. باسی ئەوەت کرد شەومانەوە هەندێک جار یانی هەندێک لە گروپەکان هەیە ئێستا گروپی ئەوان بۆ دروست بووە لە هەرێمی کوردستان کە گروپی شاخڕەوی بێ بچن چەند ڕۆژێک بمێنەوە شەومانەوەی تیا بمێنێ. بەڵێ بە دڵنیایی یەکێک لە تایبەتمەندیەکانی وەرزشی شاخاوانی ئەوەیە تۆ هەمیشە شاخە بەرزەکان یا دوورە دەستەکان بۆ نمونە من شاخی هەڵگوردمان هەیە ئەگەر من بمەوێ بچم بۆ شاخی هەڵگورد قەت ناتوانم بە ڕۆژێ بڕۆم و بگەڕێمەوە بۆیە هەمیشە مەسەلەن کە تۆ بچی بۆ ئەوێ بەلانی کەمەوە کەمپینی شەوێک بکەیت لە سەر شاخ ڕۆژی دواتر بچیتەوە و پاشان بگەڕێیتەوە یا هەندێک شاخمان هەیە زۆرینەی گروپەکان یعنی نەک زۆرینە هەموو گروپەکان ئەو تیمی تایبەتی خۆیان هەیە کە تیمە تایبەتەکەش یا بۆ ئەو شوێنانە شەومانەوەیان هەیە کە ڕۆن بۆ شاخە بەرزەکان کەمپینی تیاکەن هەندێک جاریش هەیە هەر بۆ مەشق و ڕاهێنانی ئەندامەکانیان ئەچنە سەر شاخەکان و کەمپینەکەن و شێوازی فێرکردنی کە کەمپینیان فێرەکەن یاخود هەندێک جاریش هەیە کە وەکو ئارەزوویەک هاوڕێکان پێکەوە کۆبن و گەشتێک دانێن کە شەومانەوەیەک لەسەر ناو سروشت و سەر لوتکەی شاخەکانە بکەن بۆیە هەمیشە بەردەوام ئەو کە هەیە. شاخەوانی پیشەگەرمان هەیە ئێمە لە هەرێمی کوردستان؟ بە داخەوە نیمانە، ئێمە کۆمەڵێک کەسمان هەیە، کۆمەڵێک هاوڕێمان هەیە کە بەڕاستی ئەتوانم بڵێم ئەگەر پشت و پەنایەکیان هەبێ ئەبنە پیشەگەر. بەڵام بەداخەوە لەبەرئەوەی هیچ هاوکاریەکی مادی مەعنەوی نیە بۆ شاخەوان لەبەرئەوە ئەوانیش ناتوانم بڵێم ئەو هاوکاریانە چین یانی پێویستە هەبێ بۆی شاخەوانی پیشەوەرمان هەبێ؟ وەرزشی شاخەوانی یەکێکە لەو وەرزشانەی کە گرانترین کەرەستەکان جلوبەرگ و لە جلوبەرگە و پێڵاو و کەرەستەکانی گرانترین نرخیان هەیە یانی لە بازاڕەکانی جیهانا. بۆیە لە هەرێمی کوردستانیش ئێمە خەڵکانێکمان هەیە کە ئەمەی فەقیر و هەژار و یان کەم دەرامەتن بەڕاستی توانای هەموو ئەو پێداویستیانیان نییە ئەوەشی کە کردویانە لە ڕێگەی دۆستایەتی و هاوکاری و گیرفانی خۆیان و من خەڵکە ناسم شەو ڕۆژ کرێکاریەکە بەزوە یا بە کەرۆستی شاخەوانی بۆ ئەوەی کە حەزی لە وەرشەکەی و بەردەوام بێت لەسەری. هەمانە بە مانگ ڕۆیشتووە لە دەرەوەی شار لە شوێنانێکی کردووە موچەیەکی دەست کەوتووە هاتۆتەوە یایەتەوە بە کەرەسەی شاخەوانی یانی ئەچێ ئەمە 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 کەرەسەیەکی شاخەوانی چەندت پێویستە یانی پارە بۆ ئەوەی کە بتوانی تر گرفتت نەبێ بڵێ بەمانەوە چمە دەرەوە؟ خۆی ئەکرێ مەسەلەن ئێمە ئێستا زۆرترین شاخەوانی کە دێنە ناو سروشتەوە زیاتر ئیعتیمادیان لەسەر کەرەستە و ئەو کەرەستانەیە کە با بڵێین لە بالەکانا هەیە و کۆنەیە یانی هەمووی دەستی دوو سێیە مەسەلەن بۆ من گەر بمەوێت جلێکی شاخەوانی بکڕم ئەبێ شتێکی تازە نییە هەش بێت تۆزێک گرانە یاخۆ ئەو کوالێتی نییە کە لە بازاڕەکانی جیهانا هەیە. لەبەرئەوە. بە چەند یانی ئەو گرانییە؟ توانین مەسەلەن کەرەستە فەنییەکانمان زیاتر با بڵێین ئەوانەی کە بۆ کاری تەکنیکی بەکاریە ئەوانە گرانە. ئێستا بۆ من جانتایەکی کۆڵە پشتە گەر بمەوێ جانتایەکی کۆڵە پشتی quality ێکی زۆر باشی هەبێ ستاندارتی جیهانی شاخەوانی بێ دەستم ناکەوێت لە کوردستان دەستم ناکەوێت. و هەش بێ زۆر کۆن و مەسەلانە بە نرخێکی یانی مەسەلەن خەیاڵیە لە بۆ مەسەلەن کەسێک کە داهاتێکی کەمی هەیە. لەوانەیە جانتای هەیە ناتوانن بە ئاسانی لە دەرەوە داوای بکەن؟ باتوانی خۆ مشکلەکە لە ئۆنلاینەکەیان نییە مشکلە مشکلەکە لە نرخەکەیە. من ئەگەر جانتایەکی 40 لیتری یەک بۆ گەشتێکی یەک ڕۆژە لە ئۆنلاین داواکەم بەلایەنی کەمەوە 100 دلار 150 دلاری ئەوێ تا گاتە دەستی من. ئەمەش نرخێکی زۆرە بۆ جگە لە جلوبەرگ و پێڵاو و پێداویستییەکانی دیکە. پێڵاوی شاخەوانی نرخێکی زۆر زۆر خەیاڵیان هەیە. یانی ئەگەر تۆ بتەوێت پێڵاوێکی باشی quality بۆ گەشتێکی زستانە لەوانەیە 200 دلار بۆ 300 دلار هەندێک ئەگەر جیاوازیەکەش مەسەلەن مانەیە پێڵاوی یەک پوشمان هەیە دوو پوشمان هەیە سێ پوشمان هەیە. باش ئەی ڕاهێنەرەکان و سەرپەرشتیارانی گروپەکان؟ بەڵێ. ئەم کەسانە یانی شوێنێکی ئەکادیمیمان نییە ئێمە بڵێن ئەم کەسانە تیا پەروەردە ئەکرێ بەڵام لە لایەنی کەمەوە خولی سەلامەتیان بینیوە ڕێنماییان بینیوە تاڵعی جیهانیان هەیە کە چی بکەن بۆ ئەوەی کە کۆمەڵێک کەسە لەوانەیە ژیانیشی لەبەردەستی تۆ بێت. من ئەتوانم بڵێم لە کوردستانە بە گشتی و بە تایبەتیش لە سلێمانی ئێمە وەکو گروپی شاخەوانی سلێمانی یەکەم مەشق و ڕاهێنانمان کرد لە سەر دەستی کۆمەڵێ مامۆستا کە بە هاوکاری خۆبەخشانە هاتنە لەسەر داوای من هاتنە سلێمانی خولێکی شاخەوانیمان کرد کێ لە کوێوە هاتبوونەوە؟ لە ڕۆژهەڵاتەوە. دیارە ئەوانەی ڕۆژهەڵات هەموویان شاخەوانی زۆر باشن هەموویان لە ناو ڕۆژهەڵات و با بڵێین وڵاتی ئێرانە وەرزشی شاخەوانی کەلتورێکی زۆر دێرینە و لەبەرەوە گەر کەمترین کەسیان هەیە کە وەرزشی شاخەوانی نەکات لە وڵاتی ئێرانە بە لەبەرەوە زۆرترین مامۆستایان هەیە زۆرترین شارەزایان هەیە باشترین شاخەوانەکان لەوانەیە لە جیهانیشا بڵێم متوانم کۆمەڵێ بە شاخەوانی زۆر باشەیە لە جیهانە کە ڕۆژهەڵاتی و خەڵکی ئێرانیشن. لای ئێمەش بە هەمان شێوە هەیە یعنی کە توانم بڵێم ئێمە کۆمەڵێک شاخەوانمان هەیە کە لوتکە بەرزەکانیان بینیوە لوتکەکانی وڵاتانی دەرەوەیان بینیوە کە خۆشبەختانە ئەمەش هەمووی شتێکی زۆر دڵخۆشکەرە. سەبارەت بە ئەوەی کە ئێمە کۆمەڵێک خەڵکمان هەیە یان با بڵێن شاخەوانمان هەیە ئەتوانن ئاستێکی زۆر زۆر باشیان هەیە دەرس بڵێنەوە خول و مەشق و ڕاهێنان بکەنەوە و بەردەوامیش لە یعنی خۆبەخشانە بەبێ هیچ جیاوازیەک هاوکاری هەموو گروپەکانیشیان کردووە ئامادەشن هەموو کاتێک بیانەوێ هەچ گروپێک یا هەر کەسێک بیەوێ فێری وەرزشی شاخەوانی بێ و لەسەر یانی ئەو سەرپەرشتیارانی گروپەکان بەڵێ خولتان بینیوە ئێوە؟ بەڵێ بەڵێ هەمووی بینیوێتی من باسی ئەوم کرد ویستم بچمە سەرەوە لە دوای ئەو خولەی کە ئێمە کردمانەوە چەند جاری کە وەکو گروپی شاخەوانی سلێمانی خولی ترمان بینیوە و گروپەکانی کەش هەمویان ئەتوانم بڵێم 80%ی گروپەکان زۆرینەیان خولی شاخوانیان بینیوە. ئەی ڕێبەرەکانی گەشتتان، ڕێبەرەکانی گەشت کەسانی ئەکادیمین یان کەسانی شارەزای خەڵکی ناوچەکەن؟ دوو جۆر ڕێبەرمان هەیە کاک ڕێبین گیان، ئێمە سەرەتا با بڵێین ئەچوینە دیاری شاخێکمان دیاری کرد کە نەمە نە ناویمانە زانی نە ئەمان زانی چۆنە ڕێگای چۆنە مەسەلەن چکوم شارەزا نەبووین لە کوردستانا وەرزشی شاخەوانی باو نەبوو. بۆیە هەمیشە ئەچوین مەسەلەن ئەچوینە گوندێکی نزیکی ئەو ناوچەیە پرسیارمان ئەکرد ئەم شاخە کێیە ئەوە چۆنە ڕوا ئەمە کێشەی مینمان هەیە نییە چ ڕێگەیەکمان هەڵدێرە چ ڕێگەیەکمان ئاسانە ئایا کەسێک ئەتوانێ هاوکاریمان کا خۆشبەختانە یعنی زۆرترین ئیعتیمادی شاخەوانی وەرزشی شاخەوانی لە کوردستانا لەسەر خەڵکی گوندنشینەکان و ئەو کەسانەن کە لە قەزا و ناحیەکانی سنووری ئەو شاخانە بوون. بەڕاستی من لێرەوە سوپاسی هەموو یەک بە یەکی ئەو کەسانە ئەکەم کە ڕێبەری گەشتەکانی ئێمەیان کردووە و هەم ڕێبەری هەموو گەشتەکانی شاخەوانانی کوردستان ئەکەم. بەبێ بەرامبەریش. بەبێ بە بەرامبەریش بەڵێ. هیچ کەسێکیان بە بگرە زۆر خزمەتێکیشیان کردوین یعنی هاوکاریشیان کردوین کە چووشنەتە گوندەکەیان بەو پەڕی ڕێز و خۆشەویستی و خەڵکی گوندەکە هاتوون پێشوازیشیان لێ کردوین و هاوکاریشیان کردوین و ئەوەیشی پێداویستی بێ بۆیان دابین کردوین لەو کاتەیان. گەشتی شاخەڕەوی یان شاخەوانی مان هەبووە گروپ بچێتە دەرەوەی وڵات لە دەرەوەی وڵات لەگەڵ گروپی دیکەیا پێوەندیتان هەبێت و پێکەوە شاخڕەویتان کردبێ؟ بەڵێ بە دڵخۆشیەوە ئەوە چەندین جار ئێمە وەکو مەسەلەن لەوانەیە لە ئاستی تاکەکەسی زۆرمان ڕۆیشتوەتە دەرەوەی وڵات و لە ئاستی گروپیش ئێمە هەمیشە contact ێکمان هەیە لەبەرئەوەی کە ئێمە سنووری ڕۆژهەڵات نزیکترین سنوورە لێمانەوە و تەکلیفێکی یان بەڵێن تێچوویەکی مادی کەمی یەوێ لەبەرئەوە هەمیشە ئەو گروپەکانی ئەوان دێنە ئێرە ئێ گروپەکانی ئێمە هەندێ جار چوونەتە ئەوێ و گەشتی هاوبەش کراوە بۆ شاخە بەرزەکانی ئێران دیارە دەماوەندە توچاڵە مەسەلەن سەبەلانە ئەمانە هەمووی خۆشبەختانە زۆرینەی شاخەوانەکانی کوردستان چوونەتە ئەوێ و شاخانەیان بینیوە بە هاوکاری گروپەکانی ڕۆژهەڵات. ڕۆشتوونەتە شوێنی سەخت یان هەر تەنها ئەو شوێنانە بووە کە بە پێ و بە پیادەڕۆ ئەتوانی بڕۆی؟ نا نا چوونەتە شوێنی سەخت چکم تۆ کە ئەڵێی بەرزترین شاخەکان هەمووی دیارە هەندێ شاخ هەیە ڕێگەیان نییە شوێنی ڕێگەی ئیلا کاری تەکنیکی و یانی تایبەتمەندی خۆی هەموو شوێنێک ئەو پێداویستیانەتان پێیە؟ بەڵێ. ئەی ئەگەر کەسێک بۆ نمونە یەکەم جاری بێت بۆ بۆ شاخەوانی یان شاخڕەوی شەرت مەرجیش نییە ئەو کەسێک کە یەکەم جار بێت پێت بڵێن شاخەوان وانە؟ نەخێر. جیایە وانە ئەو بابەتانە؟ من بە مانای هیچ کەیڵم ئەوەی کە بچێتە شاخ مەرج نییە شاخەوان بێ. کاڵی شاخەوان شاخەوان تایبەتمەندی خۆی هەیە لە چیەوە؟ شاخەوان بە کەسێک ئەوترێ کە کەرەستە و پێداویستی شاخەوانی هەبێت لەگەڵ کەرەستەکانی تەکنیکی، لەگەڵ ئەوەشا بزانێت چۆن و لە چ کاتێک و لە چ ساتێکا ئەو کەرەستانە بەکارئەهێنێ. ئەوە بەو کەسانە وترێ شاخەوان. من کەسێک حەزم لە شاخە ئەچم لەگەڵ گروپێکا دووجار ئەچمە ناو سروشتەوە شاخڕەویەک یا پیاسەیەکی ناو شاخ یا شاخ پێوان مەسەلەن جۆرەکانی شاخ با بڵێم شاخوانی چەند جۆرێکە. بچێتە ناو گەشتێکەوە لە شوێنێکی ئاسانە مەسەلەن هەموو کەسێک توانێ بڕوا یعنی ئەوە ناکرێ بەخۆی بڵێ من شاخەوانم. شاخەوان ئەبێ زانستی شاخەوانی فێر بووبێ، خولی خولی شاخەوانی بینیبێ، یەعنی بەلانی کەمەوە. ئەم کەسە هاویانە کاتێ کە ئەچنە دەرەوە لەگەڵتان. بەڵێ. گرفتان بۆ دروست نابێ بۆ نەچنە شوێنێکی سەختەوە لەوانەیە ئەوان نەتوانن؟ خۆی بەڵێ گرفت دروست ئەبێ، زۆرینەی کات گرفت دروست ئەبێ. لەبەرئەوەی کە کەسێک دێتەوە ناو وەرشەکەوە، تۆ ئەچیت لە شوێنێکا ئاستەنگێک دێتە بەردەمت، بۆ من لەوانەیە زۆر زۆر ئاسایی بێ بەڵام کە کەسێک یەکەم جارێتی تووشی حاڵەتی دڵەڕاوکێ بێت تووشی حاڵەتی ترسە بێ جستەی ئەلەرزێ مەسەلەن هەستەکای تر ئەکەوێتە خوارەوە مەسە بۆیە ئەوە کێشە دروستەکە تا لەو شوێنە دەربازی ئەەکەی مەسەلەن وەرەو کە شوێنەکەش لەوانەیە زۆر سەخت نەبێ بەڵام بۆ ئەو سەختە بێت. بۆیە هەمیشە ئێمە لە ناو گروپەکانە یعنی من کە باسی کردم باسی گروپی خۆمان ناکەم هەموو گروپەکان لێرەوە دەستیان خۆش بێ سپاسیان ئەکەم کە هەمویان تیمێکی سەرپەرشتیاریان هەیە لەو تیمەیە ئەو کەسانە هاوکاری ئەو کەسانن کە یەکەم جاریانە دێنە ناو وەرشەکەوە. شاخرەوی بۆ بە کولتوور لای ئێمە؟ ئەتوانم بڵێم بەڵێ. ئێمە سەرەتا لە 2014 و 13 کە دەستمان پێکرد خەڵک گاڵتەی پێکردین. دواتر یەکەم جار لەگەڵ چەند هاوڕێکما ئەتوانم لێرە بڵێم کاک ساڵح بێچار، کاک دانای حەکیمزادە و من کۆمەڵی شاخەوانی کوردستانمان عەفو کۆمەڵی شاخەوانی سلێمانیمان دروست کرد. من وەکو یەکەم سەرپەرشتیاری گروپی کۆمەڵی شاخەوانی سلێمانی دەستبەکار بووم. ئەو کاتە یەکەم ئامانجمان لە ناو لۆگۆکەشمان نووسرابوو بە کەلتورکردنی وەرزشی شاخەوانی لە هەرێمی کوردستان. لەو ساتەوە یعنی دەیان گروپی کە دروست بووە و خەڵکێکی زۆریش ئاشنا بووە بە وەرشەکە، هەم لە دام و دەزگا حکوومییەکانیش هاوکارن و گەیشتوونەتە ئەو قەناعەتەی کە وەرزشی شاخەوانی بوونی هەیە و دادگای ئاسایش بە تایبەتی زۆر زۆر هاوکارییەکە یعنی بەتوانم بڵێم کەلتوریشی تێپەڕاندووە. داتایەک هەیە لە ڕووی جیهانییەوە بڵێی بۆ نموونە لە ژمارەی دانیشتوانی هەر شوێنێک، ئێستا ئێمە باسی 5 ملیۆن 6 ملیۆن کەسەکەی لە هەرێمی کوردستان، ئەوەندە ژمارەی خەریکی لە گروپەکانی شاخڕەوی بن، مەبەستم ئەوە نییە کە ئەوەیە گۆ هاویەیەت، ئەوەی کە بە بەردەوامی دایناوە کە خەریکی شاخڕەوی بێت، ئەوەندە ژمارە بێت کەواتە ئەوە کلتوورە لەو شوێنە؟ ناتوانین هیچ کە باوەڕ نابم وایە نتوانین ژمارەیەکی دیاریکراو لە هەرێمی کوردستان ئێمە باسی هەرێمی کوردستانەکەین کە ژمارەیەکی دیاریکراو چەند کەس بن بە دیاریکراوی بەڵام ئەگەر مەسەلەن کەسێک دانیشێ سەرپەرشتی ئەوە بکە لە ناو گروپی شاخەوانی سلێمانی لە ناو فلان گروپ یا فیسار گروپە یا فلان کۆمەڵەیە چەند کەسان هەیە وەکو بۆتە پیشەیان بوونەتە شاخەوان ئەتوانی داتایە وەربگری بەڵام کەس نەبوو ئەوە بکە بەڵام ئەتوانم بڵێم ڕێژەیەکی زۆرمان هەیە. گرفتەکانتان چین وەکو شاخڕەوەکان، ئێوە کە خەریکی ئەم بابەتەن لە ڕووی پێداویستیەوە بێ، لە ڕووی گەشتەکانتان بێت، چ گرفتێکتان لە بەردەمایە و فیدراسیۆنێکی تایبەت نییە یاخود لیژنەی ئۆڵۆمپی هەرێمی کوردستان و عێراق بە فەرمی دانی بەمە نانا وەکو وەرزشێک بۆی هاوکارتان بن؟ ئەوە خاڵێکی زۆر گرنگە. بەڕاستی من نەشمەویست بچمە ناو بابەتەوە، بەڵام بەڕاستی کێشەی زۆر گەورەمان هەیە لە کوردستانا کە وەرزشی شاخەوانی بەرەو سیاسەت ئەڕوا نەک بەرەو شاخەوانی. کێشەیەکی زۆر گەورەیە کە لە ناو کوردستانا ئێمە لە ناو کوردستانا سەرەتا لە فدراسیۆنی شاخەوانی کوردستان هەیە کە لە ساڵی 2005 دامەزراوە. سەر بە لیژنەی ئۆڵۆمپیە؟ ئەو کاتە لیژنەی ئۆڵۆمپی نەبوو بوو کە ئەو نەدامەزراوە بڵێن فدراسیۆنە دامەزراوە ئەنجومەنی باڵای وەرزش هەبوو لە کوردستانە کە سەرپەرشتی وەکو لە جیاتی با بڵێن لیژنەی ئۆڵۆمپی بوو. لەو کاتەوە ئەوان مۆڵەتی فەرمیان هەیە. سەرەتا گروپەکان زۆرینەی پەیوەندیان بە فدراسیۆنی شاخەوانی کوردستانەوە کرد کە بارەگاکەیان لە با بڵێین کاری پیشەیان زیاتر لە شاری هەولێرە. لێرە یەکێتی شاخەوانی سلێمانی دروست بوو. یەکێتی شاخەوانی سلێمانی کە دواتر کردیان بە یەکێتی شاخەوانی کوردستان. ئێستا وەکو ڕێک وای لێهاتووە لە وەرزشی شاخەوانی دوو ئیدارەییە. ئیدارەیەک لە هەولێر، ئیدارەیەک لە سلێمانی. هەمیشەش وەکو شاخەوانەکان یا وەکو گروپەکان هیچ کێشەیەکیان نییە لەگەڵ یەکتریا. چەند هاوکارتانن ئەم فیدراسیۆن و ئەم. وەڵایی نە یەکێتی شاخەوانی کوردستان هاوکاری شاخەوانیەکە نە فدراسیۆنی شاخەوانی کوردستانیش. من ئەتوانم بڵێم لەسەر ئاستی نامەوێ وەکو باس کەم چکم کە تۆ هاوکاری چییە؟ ئەگەر تۆ یەکێتی شاخەوانی لەگەڵ فدراسیۆنی شاخەوانی بێن دابنیشن یەک دەزگایەکی فەرمی دروست کەن بە ناوی شاخەوانی و لیژنەی ئۆڵۆمپی بێتە سەرخەت، وەلەو ئێمە لە چەندین جار لەگەڵ لیژنەی ئۆڵۆمپی دانیشتوین هیچ ئەنجامێکی نەبووە، لە هەولێر بە هەمان شێوە، تا ئێستەش لە حکومەتی عێراقی لیژنەی. شاخڕەوی لە یارییەکانی ئۆڵۆمپیادا هەیە؟ نەخێر نییە، لەبەر ئەوەی لە عێراقا نییە. من ئاگادارم کە لەسەر ئاستی کەسی خەڵکێک چوونەتە ناو بەغا داوای ئەوەیان کردووە کە لیژنەی ئۆڵۆمپی با بڵێن لە ئێراقا هەیە؟ یەکێتیکی شاخەوانی دروست کرێ لە عێراقا. ئەوانیش جوابەکەیان ئەوە بووە کە با هەولێریش ڕەزامەند بێ ئنجا وەرن بە هەردووکتان وەرن ئنجا وەرن با لیژنەیەک دروست کەین. نە ئەم دان بەوانە نە ئەویش دان بەوانە. لەبەرئەوە هەمیشە ئەو کێشەیە دروست بوو و شاخەوانی ئەتوانم بڵێم ئیستە بێ خاوەنە. بە کورتی پێم بڵێ گرفتەکانتان ئێوە چین وەکو شاخڕەوەکان و شاخەوانەکان؟ لەسەر ئاستی شەخسی یاخو گشتی؟ مەبەستم ئاستی کەسێتی باسمان کرد کە هەندێک پێداویستان پێویستە، بەڵام بە شێوەیەکی گشتی کە تانەوێ گەشتێک بکەن گروپەکان چ گرفتێکتان بۆ دروست ئەبێ؟ هەندێک گروپمان هەیە مۆڵەتی فەرمیان نییە لەبەرئەوەی کە ئامادە نین نە بچنە لای یەکێتی شاخەوانی نە بچنە لای فدراسیۆن ئەمانە هەمیشە کێشەیان هەیە لەبەرئەوە کێشەکانیشیان چییە؟ بۆ گەشتێک کە گەر ئێمە بمانەوێ وەکو گروپی شاخەوانی سلێمانی یا هەر گروپێکی کە لە کوردستانە با بڵێن شاری سلێمانی باسەکەین ئێمە بمانەوێ گەشتێ بکەین ئەبێ پێشتر ئێمە نووسراوی فەرمی بکەین بۆ بۆ دەزگای ئاسایش ڕەزامەندی ئەوان وەربگرین و پاشان ئێمە توانین ئەو گەشتە بکەین کە خۆشبەختانە بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی زۆر زۆر هاوکارمان بووە یعنی بەڕاستی ئەوانیشمان ئەرکێکمان بۆ ئەوان زیاد کردووە چکم ئێمە بێ هەموو ئەو گروپانە چێتە نووسراوەکەن بۆ ئەو بەڕێوەبەرایەتی ئاسایش بەڕێوەبەرایەتی ئاسایشی دام و دەزگا نووسراوەکە بۆ هەموو بازگەکانی سنووری پارێزگای سلێمانی کە ئەم گروپە دێت بەڵام هەندێک جاریش کێشە هەیە بە حکمی ئەوەی کە نووسراوەکان لە ڕێگەی ئەنتەرنێتەوە بڕوا، لەوانەیە لە نووسراوەکان کاتی خۆیان نەگەیشتبێ، لە بازگەکانا ڕاتەگرن، مافی خۆشیانە چکوم ئەوان ئەو پیشەی ئیشەکەی کار کارەکەی ئەوان ئەوەیە کە سەلامەتی ئاسایشی وڵات بپارێزن بۆیە ڕاتەگرن کە تۆ ئەو بەرنامەی گەشتە تێکەچێ مەسەن جاری وا بۆ من چوومەتە بازگەیەکەوە نیو سەعات ڕایان گرتوم نیو سەعات بۆ من زۆرە لەسەر ڕێگای سەیارە کە کە گەشتەکەم دواکەوتووە لەو سەرەوە بۆ گەڕانەوەم کێشەی بۆ دروست کردووم مەسەلەن ئەو بابەتانە بۆیە هەندێک جارێ ئەو حاڵەتانەمان هەیە. باشە زۆر سپاس بەڕێز ئیبراهیم کەریم سەرپەرشتیاری گروپی شاخەوانی سلێمانی سپاس دەکەین کە بۆ زۆر سپاس بۆ ئێوەش سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس دەکەین. دەچینە لای ناوبڕێک و دواتر دەگەڕێنەوە بۆ درێژەدان بە تەوەرەکانی دیکەی بەرنامەکەمان. لە تەوەری دووەمی بەرنامەکەماندا گفتوگۆ دەکەین لەسەر پشکنینەکانی ڤایرۆسی کۆرۆنا، تا چەند ئێستا توانای پشکنین هەیە و ئەو ژمارە زۆرانەی کە ڕۆژانە تووشبوون لە بەرامبەریشدا پشکنینەکان لە هەندێک شوێن هەیە کەمترە، یانی بە بەراورد بە تووشبووەکان لە هەندێک شوێن هەیە 50% زیاتر تێدەپەڕێ، بەڵام پشکنینی کەمیش لەو شارە ئەنجام دەدرێت. ڕۆژانە داتاکان دەبینین بە تایبەتی لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گەرمیان و ئیدارەی ڕاپەڕین ژمارەی پشکنینەکان کەمترن، لەگەڵ ئەوەی ژمارەی تووشبووەکانیش تاوەکو ئێستا هەر زۆرن لەم ناوچانە. حاڵەتەکانی تووشبوونی کۆرۆنا ئێستا چۆنن بە شێوەیەکی گشتی لە هەرێمی کوردستان و بە تایبەتی لە سنووری پارێزگای سلێمانی؟ چی بکرێت بۆ ئەم حاڵەتانە کۆنترۆڵ بکرێت بە تایبەتی کە ئێستا WHO خۆی بە فەرمی ئەو ئاگاداریە بڵاو کردوێتەوە کە دەبێت هەموو لایەک بە ئاگا بن لەوەی کە بەرە وەرزی پاییز و زستان دەڕۆین و لە ئێستادا وەرزی هەر ئەنفلۆنزایە کە کاریگەری گەورەی لەسەر کۆرۆناش دەبێت. قسە لەسەر ئەم بابەتانە دەکەین لەگەڵ بەرێز زانیار بەهادین کە پسپۆڕی مایکرۆبایلۆجی هەیە و سەرپەرشتیاری تاقیگەی نەخۆشخانەی ئاسۆی تایبەت بە کۆرۆنایە. کاک زانیار ڕۆژ باش، بەخێر بێن. ڕۆژی ئێوەش باش و تەندروستی هەموو لایەک باش، سپاس. زۆر سپاس، بژیت. سەرەتا با قسەیەک لەسەر پشکنینەکان بکەم. توانای پشکنینەکانتان، ئاستی پشکنینەکانتان ئێستا لە نەخۆشخانەی ئاسا چەندە؟ ماوەیەکی زۆرە بینین لە شاری سلێمانی کەم جار هەیە بەپێی ئەوەی کە بڵاو ئەکرێتەوە نازانم بگاتە 1000 پشکنین. لە مقابلە لە شوێنانی دیکە ژمارەی دانیشتوانەکەشیان لەوانەیە لە سلێمانی زۆر کەمتر بێت، پشکنینەکان زۆر زۆرترە. بۆ ئەم توانای پشکنینەتان هێندە دیاری کراوە لە سلێمانی کە لە کاتێکا ئەڵێن بەرەو مەترسیش ئەڕۆین؟ بەڵێ زۆر سوپاس. تەبعەن پشکنینەکان ئێستا توانای پشکنین با بڵێن بە شێوەیەکی عام لە شاری سلێمانی توانایکی باش هەیەت. بە تایبەتی لەم مانگەی ئەخیرا بە بۆنەی دابینکردنی کۆمەڵێک جیهازی پێویست ئامێری پێویستەوە کە وای کردووە توانای تاقیگەکان بەرز کاتەوە بۆ توانایەکی زۆر زۆر باش. بە خۆشحاڵیەوە یەکێک لەو تاقیگانەی کە ئێستا ئیعتیمادێکی زۆر زۆری لەسەرە و داتایەکی زۆر زۆر باش تەقدیمەکات لە شاری سلەیمانی جگە لە تاقیگەی سەرچنار تاقیگەی نەخۆشخانەی ئاسایە کە ئەوەی کە ئێمە سەرپەرشتیەکەین توانامان هەیە با بڵێین بە ژمارێکی زۆر شیکاری بکەین. لە ڕۆژێکا چەند؟ لە ڕۆژێکا ئێمە ئەتوانین تا نزیکی 500 شیکاری بکەین بە تاقی تەنیا لە تاقیگەکەی ئێمە. بە PCR؟ بەڵێ بە PCR. بەڵام کێشەیەکە، کێشەکە چیە؟ زۆر جار پێداویستیەکانی ئامادە نییە. یانی تۆ شەرت نی تۆ بەس ئامێرت هەبێ. پێداویستیەکانی زۆر جار نابرێ. خۆت ئەزانی نامێنێ لە بازاڕەکان. ئەمانە کۆمپانیا دابینی ئەکەن. حکومەت کە تەعامول لەگەڵ کۆمپانیاکان ئەکا. سەیرەکەی کۆمپانیاکە کەمێتێک ئەهێنێ، ئەو کەمێتە لە بازاڕا ئەهێنێت ساغی ئەکاتەوە. ئێستا بەو حوکمەی کە لە هەنێک لە تاقیگە ئەهلیەکانیشا شیکاری کۆرۆنا بەکرێ بە PCR دەبینین ڕۆژانە پێداویستیەکانی کە ئێمە بەکاری هێنین کەمە. یعنی یەکێک لە هۆکارەکان ئەوەیە. هۆکارێکی تر ئەوەیە حکومەتە، حکومەت ناتوانێت بەردەوامی هەبێت بۆ ئەوەی کە دەتوانێت بەردەوامی هەبێت، بەڵام هێنانی پێداویستیەکە کۆمپانیا دەیەنێ. باشە، خۆ من کۆمپانیایەک بم بۆ نمونە بڵێم ئەم هەفتەیە 1000 پشکنین، بڵێم ئەمڕۆ هەزارت بۆ هێنم، تۆ زانی سبەی پێویستیت بە هەزاری دیکە هەیە بۆ پێشووتر پێی ناڵێی. ڕاستە خۆی ئەوەش وایە، بەڵام کولفەیەکی ئێجگار زۆر زۆری تێدەچێ، بۆیە زۆر جار کۆمپانیاکانیش کە دەیهێنن لە ڕێگای مەتارەوە، باشە با بە ڕوونی بیڵێم، پارێزگایەکی وەک دهۆک ژمارەکەی زۆر زۆر کەمترە لە سلێمانی، بۆ ئەو ڕۆژانە 2000 پشکنین زیاتر ئەنجامەیە لە سلێمانی ناگاتە 1000 پشکنین؟ من وەکو پێم وتی کێشەکە لە چیە؟ لە نەبوونی پێداویستی. ئەی باشە پێ وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان بۆ پارێزگای دهۆک و پارێزگای سلێمانی یەک وەزارەت نییە؟ یەک وەزارەتە. ئەی بۆ لێرە وایە و لەوێ وایە؟ ئەزانین چی با با بە شتەکە بە وازحی تر بڵێین. ژمارەی پشکنین ڕاستە گرنگە کە زۆر بکرێ، بەڵام زۆر جاریش خەڵکان خۆیان نایەن بۆ پشکنین. باشە ئەمە یەکێک لە کێشەکان. کێشەیەکی تر زۆر جار دواکەوتنی ئەنجامی شیکاریەکان واکە کە ئەو ڕەقەمانە زۆر دەقیق نەبێ. بۆ نمونە چۆن؟ بۆ نمونە تۆ وا پێویستە کە تۆ ئەچی بۆ پشکنینی شیکاری وا پێویستە لە خیلالی 24 سەعات یا 48 سەعاتا نەتیجەکەت بیرێتەوە. بەڵام زۆر جار سەیرەکەی ئەگاتە چوار ڕۆژ ئەگاتە پێنج ڕۆژ ئەمە وا لە خەڵکەکە خەڵک سارد دەبێتەوە یعنی جاری وایە بۆ خەڵک نیشانەی هەبووە نیشانەکەی هیچ نەماوە ئینجا پشکنینی بۆ یەتەوە ئەوە یەکێک بووە لە کێشە کێشە زۆر زۆر سەرەکیەکان بە تایبەتی لە شاری سلێمانی کە لە بیدایەتەوە جار هەبوو هەفتەی پێچووە جار هەبووە دوای هەفتەیەک تەلەفۆن کراوە بۆ بۆ ئەو کەسانە وتویانە ئەو تۆ positive یت خۆ کەرەنتینەکە وەکو جەناب تەڵی نیشانەکانی تیانەم ئەمە خۆ یەکێکە لە کێشەکان کەوا لە خەڵکەکە زۆر جار نەچێ بەدەم داواکارێکەوە پشکنینی بۆ بکرێت یا خۆی لە پشکین ئەدزێتەوانێ ئەمە یەکێکە لە کێشەکان. بە چەند لە ماوەی چەنە ئەنجامی پشکنینەکان دێنەوە بەر کەسێک ئێستا بە حوکمەوەی کە چەند ئامێرێکی پێشکەوتوو توانراوە دابین بکرێ بۆ ئەو شوێنانەی کە شیکاری PCR و پشکنینی کۆرۆنای تیاکرێ. تواناکانی زۆر بەرزکردێتەوە ئەبینی لە ماوەی دوو هەفتەی ڕابردووە یا با بڵێن سێ هەفتەی ڕابردووە سەیر هەر سەیر داتاکانی سلێمانی کە لە 500 شیکاری و 600 شیکاری و گەیشتۆتە 1000 1200 و ئیشەڵا لە چاوەڕێی ئەوەیان ئێمە داوایمان کردووە کە چەند ئامێرێکی تازە بگاتە دەستمان کە توانای شیکارەکان بەرز کاتەوە بۆ زۆر زۆر هیچ هاوکارێکی ئێوە کات؟ وەکو نەخۆشخانەی یاسا؟ بەڵێ. نەخێر زۆر کەم. وەزارەتی پێشمەرگە و دەزگای بەڵێ ئێمە وەزارەتەکەمان جیاوازە بۆ حکومە بەڵام تا ئەم دەقەیە نەمان بینیوە وەزارەتی تەندروستی بە شێوەیەکی ڕاستەوخۆ هاوکاری ئێمەکە بەڵام ئێمە هاوکاری کراوین لە ڕێگەی بەڕێوەبەرای تەندروستی سلێمانیەوە ئەویش بە نسبی یعنی بە هاوکارێکی زۆر کەم لە دەرمانە و هەروەها لە شیکاریەکانە. ئەی ڕێکخراوەکان و. بەڵێ ئێمە زیاتر ئیعتیمادمان کردووتە سەر هەنێک لە ڕێکخراوەکان و زۆرێک لە خێرخوازەکان بەڕاستی زۆر زۆر سوپاسیان ئەکەین هەروەکو چۆن پشتگیریمان پشتگیریان کردوین لە سەرەتای دروستکردن و بنیادنانی نەخۆشخانەکە و بە هەمان شێوەش پشتگیریەکی تا ڕادەیەکمان ئەکەن لە دابینکردنی پێداویستیەکان بە گوێرەی ئەو پێداویستانی کە ئێمە ڕۆژانە بەکاری دەهێنین. هاوڵاتی سادە یانی ئەگەر کەسوکاری پێشمەرگە نەبێ ئەمانە دەتوانێت هەر بێت بۆ لای ئێوە پشکنین بکات گرفتی نییە داغڵ ببێت لە نەخۆشخانەکەتان؟ بەڵێ ئێمە تا ڕادەیەک شتەکانی هاوکار بووین بۆ هاوڵاتیان هەرچەنە ئێمە زیاتر focus مان لەسەر پێشمەرگە و کەسوکاری پێشمەرگەیە بەڵام هەر هاوڵاتیەکیش پێویستی بە داخڵکردن بوون کردن بێ یا پێویستی بە شیکاری کردن بووبێت تا ڕادەیەکی زۆر زۆر باش هاوکاریمان کردوون بە تایبەتی لە داخڵکردنی نەخۆشخان ئێستا نەخۆشخانەی ئاسا پڕە لە نەخۆش بەڕاستی پڕە لە نەخۆش نەماوە هیچ شێک جێک نەماوە تەنانەت مجموعەیەک کەس کە بە بەردەوام پەیوەندیمان پێواکەن داوای حیجزکردنی شوێنمان لێکەن یعنی کە یەکێک بڕوات یا بەداخەوە یەکێک کە گیان لە دەست دەدات خراپی پەیوەندیان پێوەکەین نەخۆشەکەتان بێنن یعنی ئێستا ئێستا لەسەر هێڵە و حاڵی باش نییە لە ماڵەوە ناتوانم بە دەقیقی پێت بڵێم بەڵام ڕۆژانە زیاد کەستان بڵێن تۆمار کردووە لای خۆتان بڵێن ئەمانە ئەگەر شوێن هەبوو تەلەفۆنی بۆ کەین بێت تۆ بڵێ بە سەدان کەس. سەدان کەس. تۆ بڵێ بە سەدان کەس. حاڵەتیشیان مەترسیدارە. بەڵێ بەڵێ هەمی ئەوانەن کە ئۆکسجینیان نیەتە ئەو ڕادەی کە لە ماڵەوە با ئێستا یەک شتت پێ بڵێم هەموو کەس نایەتە نەخۆشخانە بەڕاستی بۆ چارەسەر بۆ لەبەرەوەی خەڵک نەوعەن ما ترساوە نازانم هۆکاری ترسەکەش چییە بەڵام ئێستا چیەکەن لە ماڵانە چارەسەرەکەن من بەڕاستی ئەوە بە شتێکی باش دانانم چکە لە ماڵانە تا ڕادێک ئەتوانی تۆ چاودێری نەخۆشەکەت کەی کە ئۆکسجینی بۆ دابینکەی و هەر خۆی لە خۆی دابینکردنی ئۆکسجین لە ماڵە کێشەیە بتڵی بۆ بێنە بتڵ هات و چۆی پێ بکەمە خۆی لە خۆی کێشەیە و بە بەردەوامیش بتڵ ئۆکسجین تەواجودی نییە بەڕاستی. بکەن ئەم خەڵکانی خۆ شوێنیش نەمابێ لە نەخۆشخانەکان ئەبێ حکومەت وەڵامی ئەوە بات حکومەت ئەبێ ژمارەی نەخۆشەکان نەخۆشخانەکانی زیاکا بەڕاستی ئەبێ پلانێکی وا باش دابنێ کە 500 کەس لە ڕۆژێکا positive ئەیە یا 700 نەخۆش positive ئەیە 900 بۆ سەرو 900 بەڵێ بەڵێ لە چەند هەفتەی داهاتووە من تەسەوری سەرو 1000 و 1500 کەم و ئەگەر پشکنینەکان زیاد بکرێت لە پارێزگای سلێمانی وەکو ئەو پارێزگاکانی کە جەنابت باست کرد 3000 پشکنین بکرێ 4000 پشکنین لە ڕۆژێکا من پێت ئەڵێم سەرو 1000 positive بێ من بەو داتایانە ئەڵێم کە خۆم ڕۆژانە پشکنینیان ئەکەم بۆ نمونە ئەگەر 100 پشکنین بکەم لە ڕۆژێکا لە نەخۆشخانەی ئاسا لە تاقیگەکە 40 بۆ 50 positive ە یعنی لە سایە 40 بۆ لە سەدا 50 شیکاریەکانی ئێستا کە ئەکرێ لە شاری سلێمانیا positive ە بەداخەوە یعنی تۆ گەر لە ڕۆژێکا 1000 پشکنین بکەی 2000 پشکنین بکەی اعتیادی 1000 positive ت هەیە. ئەم بابەتە چۆن کۆنتڕۆڵ ئەکرێ بۆ ئەوەی کە زیانی گەورەمان نەیەتە بەردەم؟ ئەزانی چۆنە کۆنتڕۆڵکردنی بەڕاستی قورسە. تۆ گەر ببینی لە سەرەتای دروستبوونی کۆرۆنا و هاتنی شەپۆلی یەکەمە کەرەنتینە ڕاگەیەنرا بۆ کاتە قەرارێکی ڕاست بوو بەڵام ئەو ئامانجەی نەپێکا کە حکومەت پلانی بۆ دانابوو بەڕاستی بەداخەوە ئێستا ناتوانین بڵێن بتوانین کەرەنتینێکی وەکو کەرەنتینەی یەکەم بکرێت هەرچەنە ئەگەر دیقەت بی لە هەواڵەکانە ئەوروپا تازە بە تازە خەریکە کەرەنتینە دەست پێەکە یعنی لە بیدایەت ئێمە پەیوەندیمانە کرد بە کەس و کارمانەوە کە لە ئەوروپا بۆیانوت لە ئەوروپا کەرەنتینە ناتوانن بیکەن بۆ هیچ قەرارێک یا حکومەت ناتوانێت زەخت لە خەڵکا لە ماڵەوە بمێنێتەوە بەڵام تازە بە تازە ئەوان ئێستا دەست پێکەن ئەگەر ببینی من لە چەند ڕۆژانی ڕابردووە قسەم لەگەڵ چەند کەسوکارێکی خۆمان کردو لە ئەوروپا لە ئەڵێن لە وڵاتانی ئەڵمانیا لە هۆڵندا لە سوید دەستیان بە کەرەنتینە کردووە یعنی وایان لێ کردووە ڕێستۆرانتەکان لە بەریتانیا zone zone دابەش کراوە کاک زانیار یانی زۆنی مەترسیدار کەمتر ئەوە شتێکی پلانێکی زۆر زۆر باشە یعنی ناکرێت تۆ بیت هەموو پارێزگاکانی سلێمانی وەکو یەک قەراری بۆ دەرکەیت بۆ نمونە بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا لە شاری سلێمانیا زۆرە پێویستە ئەو ڕێ شوێنانی کە توندوتۆڵی کە ئەگرێتە بەر بۆ شاری سلێمانی هەمان ئەوە نەبێت کە لە هەولێرە کرێ. هەمان ئەوە نەبێت کە لە دهۆک ئەکرێت بە گوێرەی مەترسیەکە. بۆ نمونە قەزا و ناحیەکانیش دەتوانی جیا بکەیتەوە یانی هەندێک شوێن هەیە لەوانەیە مەترسیدار بێت تۆ پێویست بەوە کا کەرەنتینەی بکەی پێویست بەوە کا ڕێوشوێنەکانت توندتر بن بەڵام ناو سلێمانی بۆ نمونە کە تۆ گرفتت نەبێت ناتوانی ئەم بۆ ئەمەتان داوا نەکردووە لە لایەنە پەیوەندیدارەکان یانی من ئەوە چەند کەسێک هەیە ئەبینیم چەند پسپۆرێکە هەمان هەمان بۆچوونیان هەیە ئەی بۆ وەزارەت نایەتە سەر هێڵ حکومەت نایەتە سەر هێڵ ئەم بابەتە بکەن؟ بەڕاستی ئەوە قسە کراوە لەسەر ئەو بابەتە بەڵام قەراردان قەراردان لە زۆر زۆر لە سەروترەوەیە قەرارەکە پێویستەکە بدرێ بۆ لەبەرەوەی خۆتە زانی وا وەرزی پاییز هاتووە وەرزی پاییزیش خۆی خۆی لە خۆیان بە وەرزی پەتا بەڕاستی بەناوبانگە جا ئێستا ئێمە لەم کاتێک کۆرۆنامانێ کۆرۆنا هەموو ئەو تێڕوانینانەی کە هەبوو یا هەموو ئەو لێکۆڵینانەوەی کە ئەکرا سێرەکی لە دوای شتێکی تر دەرەچێ. بۆ نموونە وتیان لە وەرزی گەرمای کۆرۆنا نامێنێ، بەڵام بینیمان وانەبوو، بگرە بە عەکسیشەوە پیکەکەی هەتا ڕۆژ بە ڕۆژ بوو بەرزە بوو، بە تایبەتی لە شاری سلێمانی و لە مەنتیقەی گەرمیانە زۆر زۆر شتێکی سەیر بوو لە گەر گەرما هات و دەورێکی وای نەبوو، بە ڕاستی زۆر زۆر بڵاو بوو. جا ئێستا حالیەن وا پەتای وەرزی کە لە پاییزا هەیە کە بە ئەنفلوەنزا بڵێم با بڵێم بەناوبانگە وا دەست پێکات لێ کاتە ئینسان تووشی دوو ڤایرەس ببێت بەڕاستی ئەمە کارەسات ڕۆیە یعنی ئەمە ترساندنی خەڵک و هاوڵاتیان و ئەمە نییە بەڵام وا لە ئینسانەکات کە ئەگەر تۆ بەرگی یەک ڤایرۆست نەکرد ئەی چۆن نەتوانی بەرگی دوو ڤایرۆس بکری بۆیە پێویستەکە ئێستا ڕێنمایی تازە هەرچەنە هەموو کەسێک ئەزانێ ڕێنمایەکان چیە ئێستا لەوایان نەماوە کە خەڵک نەزانێ ڕێنمایی چیە یعنی پێویست بەوە ناکات تۆ بە خەڵک بڵێ وا بکە وا بکە وا مەکە چونکە خەڵک بینی خەڵک تووشبوونی بە کۆرۆنای بینی. بەس کاک زانیا من ئەمەوێ هەندێک ڕوونکردنەوە لە زمانی خۆتان ئێوە بدرێ من خوێندنەوەیەکی خۆتم لە فەیسبووکەکەت بینی بە حوکمەی کە ئەڵێ ڕۆژانە دەچمە ئەوێ حەزەکەم ئەمە بۆ خەڵکیش باس بکەیت چونکە هەندێک گروپ هەیە دەڵێ من گەنجم، من وەرزشکارم، بەرگری لەشم بەهێزە، تووشی کۆرۆنا نابم، ئەگەر تووشی کۆرۆناش بم نیشانەکانم هێندە قورس نابێت. گروپێکی دیکە هەیە دەڵێن ئێمە تووش بووین، جارێکی دیکە تووش نابینەوە. هەر کەسێک بە بیانوویەک ئەبینی کۆمەڵێک کەس هەیە ڕێنمایی جێبەجێ ناکەن، وای لێهاتووە عامی خەڵکەکە لە جێبەجێکردنی ڕێنماییەکەیا ئێوە لێیان ڕازین یان نا؟ من ئەگەر باسی ڕەئی خۆم بکەم نەخێر. هەشتای خەڵک ئێستا ئامادە نییە ڕێنمایەکان جێبەجێ بکا. باشە کۆرۆنا تەنها ئەنفلۆنزایەکی بەسیتە و تەواو؟ نەخێر بەڕاستی کۆرۆنا. ئەو وێنەیەی کە بۆت باس کردووم لە فەیسبووک ئەڵێی من لەناو تاقیگەکەم لەناو نەخۆشخانەی ئاسای ئەومانە حەزەکەم ئێستا بۆ بینەرانی باس بکەی کە چەند خەڵک گرفتی هەیە و چەند خەڵک ئەگری و چەند خەڵک هەناسە توندی هەیە و. ئەزانی چۆنە کۆرۆنا شتێکە خەڵک هەست بە مەترسیەکەی ناکا بۆ؟ لەبەرئەوەی کەم کەس ڕێکەوێتە نەخۆشخانەکان کە ئەڵێم کەم کەس لەبەرئەوەی هەموو کەسێک پێویستی بە داخڵکردنی نەخۆشخانە نییە ڕاستە گەنج ئەیگرێت و زوربەی لە سەتا نەوەتی گەنجەکان هەر پێی نازانن هەر خۆی ئەگەر سەی داتاکان کەی 80% خەڵکە کۆرۆنا ئەگرێ نیشانەی نییە کێشە و مەترسیەکە لەوێ ئەڵێ نازانێت کە کۆرۆنای گرتووە کێشەکە بۆ خۆی نییە کێشەکە بۆ گواستنەوەیەتی بۆ ماڵەوە، گواستنەوەیەتی بۆ ناوبازاڕ، گواستنەوەیەتی بۆ دراوسێکەی، کە کەسێکی نەخۆشییە، کە کەسێکی پیریە، کەسێکیە هەڵگری نەخۆشی پێشترە. بۆ ئەمانە کێشەیە بەڕاستی. ئێمە کە لە نەخۆشخانەی ئاسا ئەو نەخۆشانەیان ئەبینین داخڵ ئەکرێن، زۆربەی زۆریان کە بە ئەمبوڵانس داخڵ ئەکرێن لە ژێر چاودێرییەکی زۆر چڕا دائەنرێن. بەداخەوە من جەنابت ئاماژەت بەوە کرد کە من لە فەیسبووکەکەیا بینی دامناوە. ئێمە ڕۆژانە چەندەها کەس ئەبینین بە بەرچاومانەوە گیان لەدەست دەدەن هەموو شتێکیشیان بۆ کرد یانی دەستەوەستان نەوەستین هەموو ئەو پێداویستیانە و هەموو ئەو چارەسەرانەی کە بۆ نەخۆشێکی تر کراوە پێی باش بۆ سێرکی بۆ ئەمێکی هیچ ئیستیجابێکی نیە هەیەتی لە پڕا گیان لەدەستدا بۆ نمونە هەر لەم هەفتەیەدا من خۆم چەنەها گەنجم بینە لە نەخۆشخانەی ئاسا کە پێشتر هەڵگری هیچ جۆرە نەخۆشیێکی نەبوون گیانیان لەدەستداوە لە تەمەنەکانی 28 ساڵ 32 ساڵ هاوڕێی خۆم وەک من بایۆلۆجی تەواو کردووە لە دەڤەری ڕانیە بەداخەوە دوو هەفتە پێش ئێستا بەبێ ئەوەی هەڵگری هیچ جۆرە نەخۆشیەکی تر بێ لە کاتی ئەرک و ئیشی خۆیا تووشی ڤایرۆسی کۆرۆنا بوو گیانی لەدەستدا لە ماوەی چوار پێنج ڕۆژە یعنی ئێمە ئەمانەی بە خەڵک بڵین پەتای کۆرۆنا پەتایەکی ئاسان نییە پەتایەکی کوشندەیە بەڕاستی پەتایەکی مەترسیدارە ئەمە ترساندن نییە بۆ خەڵک بەڵام پێویستەکا خەڵک هەمووی ئاگای لە خۆی بێ بەڕاستی کەس نابێ سیقەی بە خۆی هەبێ کە کۆرۆنا ئەگرێ ئینجا یەک شتی تریش هەیە کۆرۆنا ئێستا من تێگەیشتووم چارەسەری کۆرۆنا چەندێکە زووتر بچی بەدەم پشکنینی خۆتەوە وەرگرتنی چارەسەرەوە نەتیجەیەکی باش دەبێ کە دوا کەوتی بەڕاستی سفادەی نییە هەمان ئەو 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 چارەسەرانەی کە بۆ ئەو نەخۆشانەی کە ئەیکەی کە پێی باشە بن ئەگەر کەسێک درەنتر بێتە نەخۆشخانە. سوودی لێ نابینێ. کەسانی دواکەوتووە. بەتەمەن یان ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە ئەگەر تووش بوون لە هەموو حاڵەتێکا ئەگەر نیشانەیان هەبێ و نیشانەیان نەبێ پێویستە سەردانی نەخۆشخانە بکەن؟ سەردانکردن بۆ نەخۆشخانە بە مەبەستی تێگەیشتنە لە وەزعیان. مەسەلەن هەیە کە سەردانی نەخۆشخانە ئەکات یەکەم بۆ ئەوەی کە بزانێ ئایا پشکنینەکەی positive بووە یان نا. ئەگەر هاتوو positive بوو ئەچێ پزیشکی تایبەت ئەیبینێ، ڕێنمایی لە پزیشکی تایبەتەوە وەرەگرێ. پزیشکەکان سەیری حاڵەکەن ئەگەر زانیان وەزعەکەی پێویست بەوە داخڵ کرێ ئەبێ داخڵ کرێ. ببورە کاک زان مەبەستم ئەوە نەبوو یانی ئێستا هەندێک کەس هەیە وەکو خۆت ئەڵێی بۆ نمونە هەندێک نیشانەی تێدایە ئەچێ فەحسەکات دوای یەک دوو ڕۆژ یان سێ ڕۆژ جاری وا هەیە نەتیجەکەی بۆ دەرەچێت لە بە کورتە نامەیەک بە شتێک وەڵامی ئەدرێتەوە کە تۆ ئەمە هەڵگری کۆرۆنای. ئەم کەسە من چونکە هەندێک حاڵەت هەیە بینیومە سەرەتا بەتەمەن بووە نیشانەکانی زۆر نەبووە بەڵام وردە وردە ئۆکسجینی دابەزیوە نیشانە بوو گەشتۆتە مردن پێویستە ئەم کەسە کە بەتەمەن بوو ڕاستەخۆ نەڵێ لە ماڵەوە مێنمەوە و کرفتم نییە و نیشانەم نییە و خۆم خۆم چارەسەرەکەم ئەوی ڤیتامین سی و دری و نازانم زینک و ئەمانەی کە دەوترێت بیخۆ ئەمانە ئەخوا خۆی لە ماڵەوە یان نا ئەگەر نەخۆشی درێژخایەنت هەبوو کەسی بەتەمەن بوو ئەبێ ڕاستەوخۆ بچیتە نەخۆشخانە؟ ئەبێ ڕاستەوخۆ بچێتە نەخۆشخانە. نیشانەشی قورس نەبێ؟ نەخێر. بۆ ئەبێ پێش ڕێگری لە بڵاوبوونەوە و تەشەنەکردنی ئەو ڤایرۆسە بگری کە یەتە ناو گیانتەوانێ لە چ شتێک؟ لە هەوکردنی سییەکان. 90% ی گیانلەدەستدانەکان بە هەوکردنی سییەکانە. یەعنی زۆر کەم ببینین بە وەستاندنی گورچیلە یا مەسەلەن بە وەستاندنی دڵ و کێشەی دڵ گیان لەدەستدەدەن. بۆیە بە ڕەئی من و هەر ڕێنمایەکانیش واڵێ پێویستە کە یەکسەر سەردانی نەخۆشخانە بکەین. بۆ؟ بۆ ئەوەی ڕێگری لە گیان لەدەستدانەکە بکەین. هەرچەندە مردن بەدەست خۆیە بەڕاستی، بەڵام تەندروستی مرۆڤ بەدەست خۆیەتی بۆ چارەسەری. لەبەرئەوەی کاتم کەمە ببورە پشکنینی خوێن ڕاستە بۆ دەرچوونی کۆرۆنا CBC کە ئەکرێت؟ بەڕاستی من تێبینی چەند شتێک ئەکەم حەزەکەم خێرا ئێستا بەسەری ئاماژەی پێ بەم. پشکنینی خوێن بۆ دەستنیشانکردنی نەخۆشی کۆرۆنا هەڵەیە شتی وا نییە یانی بەداخەوە بینین پشکنینێکی خوێنە کە پێی ئەڵێن CBC یا ڕێژەی خوێن و کە بەس لە ئەنیناجیەوە کرێ. ئەکرێ ئەوە بەس بۆ متابعەکردنی نەخۆشەکانە بەڵام ئەبینین لەوێش هەمان کێشە هەیە ڕوئەیە ئەبینین پشکنینێکی خوێنیان بۆ دەکرێت پێیان هەر بەسەر پشکینە پێیان دەوترێ بڕۆ 14 ڕۆژ خۆت کەرەنتینەکە ئەمە خۆی لە خۆیان شتێکی هەڵەیە بۆ معنای کۆرۆنا نیە بەڵام بە PCR کۆرۆنا دەرەچێت. بۆ معنای نا کە لەوێ شتی هەڵاکرێ نا بەڵام پشکنینی CBC پشکنینێک نییە کە. پەیوەندی بە تواناکانەوە هەیە ئێوەش لە ئاسا بە هەمان شێوە یەکەمجار خوێن ئەکەن ئینجا دوای PCR ئەکەن؟ ئێمە PCR ئەکەین. ئێمە نەخێر ئێمە بەس PCR ئەکەین و WHO و FDA و هەموو سەرچاوەکانی تر تەنها و تەنها لە ڕێگای PCR دەوترێ کەوا پشکنین بکرێت بۆ ئەو پشکنینانەی لە دەرەوە ببورە بۆی کاتەکەم ئاین بێت زۆرترین زانیاری بگەێنم تێبینیتان هەیە لەو پشکنینانەی کە لە ئەهلییەکان ئەکرێن؟ من زۆر زۆر تێبینی و سەرنجم لەسەر پشکینەکانی دەرەوە هەیە، بەڕاستی داواکەم لە بەڕێوەبەرای تەندروستی سلێمانی لیژنەیەکی تایبەت بەدواداچوون دروست بکا بۆ ئەو پشکنینانەی کە بە ناوی کۆرۆناوە لە تاقیگەکان ناگرێ هەم PCR هەڵەن. ناڵێم هەمووی. نمونەشتان هەیە؟ نمونە زۆر زۆرمان هەیە بەڕاستی زۆر زۆر کێشەیە یعنی بەداخەوە بەداخەوە بۆ بە بازرگانیکی زۆر ناخۆش PCR ەکان ناڵێن هەمووی هەڵەیە بەڵام هەڵەیان هەیە لە هەموو شوێنەکە هەڵە هەیە لە لای منیش هەڵە هەیە بەڵام هەنێک هەڵە هەیە کوشندەیە بەڕاستی PCR ئەگەر هەڵەش کەیت تا ڕادەیەک مەسە من بە تۆ ئەڵێن positive ی باشە کە تۆ positive ی خۆ دەپارێزی وایە چارەسەر وەرەگری ئەمە کێشە نییە بەس بەڕاستی هەنێک پشکنینی تایبەتی خوێن هەیە کە ئەکرێ بۆ نەخۆشەکان بۆ نمونە شیکاری D-dimer D-dimer واتە چی واتە پێتەڵێ ئایا تەخەسوری خوێنمان هەیە ئایا مەینی خوێن هەیە لە لەشی منە ئەگەر هەبوو بەم کەسە پێویستەکە بخرێتە سەر چارەسەرێکی تایبەت کە شیکاری وەرەگرێ ئەی کە عەفوەن چارەسەری تایبەت وەرەگرێ بۆی کە ئەم شیکاریەی لە جسمی ئینسانە کەم کەیتەوانە کابرا تووشی جەڵتە نەبێت جەڵتەی سی نەبێت جەڵتەی دڵ نەبێت کەمە غەڵەتت وت ئەو ئەو چارەسەری بۆ ناکرێ سێرەکی نەخۆشەکە گیان لە دەستەدا دوارن بە کۆرۆناکە مرد بەڵام کۆرۆنا نیە بەهۆی جەڵتەکەەوە مردووە بۆیە من هەڵەیەکی زۆر زۆر ئەبینم لە تاقیگەکانی دەرەوە کە خۆم ڕۆژانە ئەیبینم و هەر وای کرد کە ئێمە قەرار بین شیکاری D-dimer بێنینە ناو نەخۆشخانەکەمانەوە کە بیکەین بۆ نەخۆشخانەن کە داخڵ بووە بەڕاستی ئەمە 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 کارەسات دروست دەکات. IgM و IgG ئەوە نەی بەڵێ IgG و IgM ەکانیش ئێستا کە ئەکرێ دەبینین زۆربەی لە تاقیگە خۆییەکانە کە ئەکرێ ئیعتیمادیان لەسەر ئەو ئامێرانەی کە بەکاری هەنێ لە ئامێرەکان باشن هەنێکیان باش نین و من داوا ئەکەم لەو هاوڕێیانم کە لە تاقیگە ئەهلیەکانە کارەکەن بەڕاستی ئیعتیماد کەنە سەر. ئەو ئامێرانە ئامێری باش دابین بکەن. من بۆیە لە ئێستەوە داواکەم لە بەڕێوەبەرانی تەندروستی سلێمانی کە بەدواداچوونێکی باش بکەن، هەڵەیەکی زۆر زۆر هەیە لە شیکاری ئایجی جیاجیا بکەن. هەر بۆ نموونە من نەخۆشمان هەبووە positive بووە، یعنی پزیشکیش بووە، بەڕاستی خزمی خۆمە، چەنەها کەسی تر بە دەیەها بە سەدەها دوای ئەوەی کە چاک بۆتەوانێ هەنێکیان بەرگری لەش دروست دەکەن، یعنی ئەمە شتێکە عیلمیە، بەرگری لەش دروست دەکەن. مەسەلەن بۆ نموونە من کە خۆم تووشە بم دوای ماوەی کە چاکە بموانێ شیکاری IgG و IgM ئەکەم، ئەمە immunoglobulin پێویستە کە لە جسمی ئینسانا دروست ببێت، بەڵام هەنێکیان هەیە دروست نابن، بۆ کەوتۆتە سەر ئاستی بەرگری لەشی ئەو ئینسانە لەو کاتەی پێویستی نەکردووە کەوا IgG ی بۆ دروست کە خۆی توانایەکی باشی هەبووە خۆی چارەسەر کرد، بەس کە IgG دروست بوو یعنی مەفروزە شیکاریەکانی تاقیەکان وەکو یەک بن، یعنی مەعقول نیە من تاقیگە هەیە لە ئەهلیەکانە کردوێتی IgG ەکەی negative ە و IgM ەکەی positive ە بە ڕێژەی زۆر بەرز باشە کە من بۆم ببورە کردوێتەوە positive بوو IgG کاتم ەکەی. کەم ماوە ئەو بەڵێ جان. گرفتانەی کە دێنە بەردەمتان چین ئەگەر بە کورتی ئاماژەی پێ بۆی ئەگەر لایەنە گرفتی. پەیوەندیدارەکان گوێیان لێ بێ و حەزەکەم بۆچوونێکشتان لەسەر مەسەلەی کردنەوەی خوێندنگاکان بزانم زۆر بە کورتی بەڵێ سوپاست دەکەم. یەکەم گرفت ئێمە پێداویستیە. پێداویستی لەت، پێداویستی چارەسەر، پێداویستی تاقیگە، پێداویستی پشکنینەکانە. یانی ئەی ئەگەر توانای حکومەت. مرۆیی مانگرتن و ئەوانەتان نیە لای ئێوە؟ ما ئێمە مان بگرین؟ بەڵێ. وەڵاهی بە بۆنەی بۆ. نەهاتنی مووچە مانگرتن نەبووە لای ئێوە؟ مانگرتن مەبەستم لە ئەوەیە. لای ئێمە وەکو وەکو دەزگای تەندروستی پێشمەرگە نەخێر. ئێمە بە هیچ جۆرێک تا ئەم دەقەیە مانمان نەگرتووە و هاو دایمەن هاوکاری ئەو شتانەشمان کردووە کە مانگرتنی تیا ڕوویاوە. بەڵام هەموو کەسێ حەقی خۆیەتی ئەگەر ئەو حەقی دارایی کە پێی دەی پێ دەدرێتێ نەیرێتێ مان بگرێ. بەڕاستی بە ئێمەشەوە دەبینین مووچە دوومان دواکەوێ. ئێمە پێویستمان بە ژیان نییە بەڕاستی. پێویستمان بەوەیە کە پێداویستەکانی خۆمان دابین بکەین کە حکومەت لەم کاتەیە باش، ئێوە گرفتی توانای مرۆیتان بۆ دروست نەبووە وانییە؟ نەخێر بە هیچ جۆرێک. چ گرفتی دیکەتان هەیە؟ تەنها و تەنها ئەگەر من پێت ئەڵێم پێداویستییەکانە کە ئێمە شیکاری لەسەر ئەکەین و هەروەها پێداویستی چارەسەرە وەکو دەرمانە لە ناو نەخۆشخانە و ئەو جلوبەرگە تایبەتیانەی کە ئێمە بەکاری دێنین. ئەمە گەر حکومەت پێداچوونەوەیەک نەکا بەمە من تەسەورەکەم نەتوانین بەرگەی ئەو تەوژمە زۆرە بکەین کە لە چەند هەفتەی داهاتوە ڕوو دەکاتە سلێمانی و پارێزگاکانی تر و هەروەها بە بە نسبەتی کردنەوەی خوێندنگاکان زۆر بە کورتی سپاس دەکەم. ئەگەر دیقەت بەی کەرەنتینەکردن تۆ ناتوانانی بە ڕاستی بەردەوام بیت، ناتوانانی مانگێک دوو مانگ ئەوێ لە کاتێکا بڕیارێکی ڕاست و دروست بیت و منداڵیش بە ڕاستی گوێزەرەوەیەکی زۆر زۆر بەقوەت و باشی پەتای کۆرۆنا. ئەمە لێ گەڕێن بۆ حکومەت قەرار بە، بەڵام بە ڕەئی من کردنەوە داخستنی خوێندنگا نا، بەڵام دەتوانین بە شێوازێک مەسەڵەن ڕۆژە ناڕۆژێک بێ بۆی بەرکەوتێکی زۆری خوێندکار و مامۆستاکان پێکەوە نەبێت و ئەم خوێندنە ئۆنلاینەی کە دانرا بەڕاستی من بە شێوازێکی زۆر باشی دانانێم چونکە هەموو ماڵێک ئینتەرنێتی نییە هەموو کەسێک خوێنەواری نییە. ناو بابەتەکەەوە بەس تەنها لە ڕووە تەندروستیەکە قسەی بەڵێ لە ڕووە تەندروستیەکەوە بە ڕای من کردنەوەی خوێندنگاکان بۆ هەموو ڕۆژێک قەرارێکی باش نییە دەکرێت مەسەلەن ڕێوشوێنی تر بگرێتە بەر ڕۆژە ناڕۆژێ بێ یا دوو ڕۆژ جارێ بێ بۆی کەمترین بەرکەوتە لە نێوان خوێندکارەکان خۆیان و خوێندکار و مامۆستا و مامۆستا خوێندکارەکان دروست بێت. سوپاس زانیار بادین لێپرسراوی تاقیگەی سەرپەرشتیاری تاقیگەی نەخۆشخانەی ئاسا سوپاس دەکەین کە تایبەت بە کۆرۆنایە سوپاس دەکەین بۆ زانیاریەکانت. دەچینە هەولێر لە ستۆدیەکەمان لە پارێزگای هەولێرەوە ڕاستەوخۆ عەباس ئەکرەم مان لەگەڵایە وتەبێژی وەزارەتی خوێندنی باڵا گفتوگۆ دەکەین لەسەر بابەتی پلانەکانی وەزارەتی خوێندنی باڵا بۆ خوێندنی ئەمساڵ کە ئێستا بە شێوەی ئاوێتە دەستی پێکردووە، هەروەها بابەتی زانکۆلاین و چەند گرفتێکی دیکەی ناو وەزارەتی خوێندنی باڵا گفتوگۆ دەکەین لەگەڵ بەڕێز کاک عەباس ئەکرەم. کاک عەباس ڕۆژ باش، سەرەتا ئەمەوێ بە دەستپێکردنی خوێندنی ئاوێتە دەست پێ بکەم. لە چەند زانکۆی هەرێمی کوردستان ئەو خوێندنە دەستی پێکردووە و هیچ گرفتێک نەهاتووەتە بەردەمتان تاوەکو ئێستا؟ بەڵێ زۆر سپاس ڕۆژ باش ڕۆژی تەواوی بینەرانی گەلی کوردستان باش بێت. هەڵبەت تایبەت بە دەستپێکردنی پرۆسەی خوێندن لە هەرێمی کوردستان لە زانکۆ و پەیمانگاکان ڕەنگە باسکردن لەبارەی شێواز و میکانیزمەکانی دەستپێکردنی پرۆسەی خوێندن لە تەواوی زانکۆ و پەیمانگە حکومی و بەتایبەتەکانیش لە هەرێمی کوردستان بگەڕێتەوە بۆ پلانێکی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی کە هەر زوو بیر لەو بابەتە کرایەوە دوای ئەوەی کە توانرا ساڵی ڕابردوو کە لە نیوەی دووەمی ساڵدا ئێمە ڕووبەڕووی پەتای کۆرۆنا بووینەوە توانرا پرۆسەی خوێندن بە سەرکەوتوویی تێبپەڕێنێتن. هەر دوای ئەمە بیر لەوە کراوە کە بۆ ئەمساڵی خوێندنی 2020، 2021 پلانێکی تۆکمە و درێژخایەن بۆ. دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن دابندرێ. بۆ ئەو مەبەستە ئێمە وەکو وەزارەت لەسەر ئاستی وەزارەت لیژنەیەکی باڵامان دروست کرد و لیژنە باڵاکە پێکهاتبوون لە ئەندامەتی ژمارەیەک لە سەرۆک زانکۆ حکومی و تایبەتەکانیش بۆی هەڵسەنگاندنێک بۆ دۆخی بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا و شێواز و میکانزمەکانی دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن بکرێت لە هەرێمی کوردستان. ئەم لیژنەیە چەندین کۆبوونەوەی خۆی کرد و ڕاپۆرتی ئامادە کرد، ڕاپۆرتەکانی ئەم لیژنەیە خرایە بەردەم ئەنجوومەنی وەزارەتی خوێندنی باڵا. ئەنجوومەنی وەزارەتی خوێندنی باڵا خۆتان دەزانن دەتوانم بڵێم لەلایەن یەکێکە لە دەسەڵاتە باڵاکان لە وەزارەت لەلایەن وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی کە سەرۆکی ئەنجوومەنەکەیە سەرۆکایەتی دەکرێ و تەواوی سەرۆک زانکۆکان تێیدا ئەندامن. لەم ئەنجومەنە تەواوی ئەو بژاردانەی کە لیژنەکە ئامادەی کردبوون بۆ دەستپێکردنەوەی پرۆسەی خوێندنی ئەمساڵ تاوتوێ کران و خرانە بەرباس و گفتوگۆ. باشترین بژاردە بۆ ئەوەی کەمترین زیان بەر پرۆسەی خوێندنی ئەمساڵ بکەوێت دەنگی لەسەر درا. دواتر پێشنیازەکان بەرزکرانەوە بۆ ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان بۆ ئەوەی لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران دەنگی لەسەر ببێت و بدرێت و بێتە بڕیاری حکومەتی هەرێمی کوردستان. سەرەنجام شێواز و سیستەمی خوێندنی ئاوێتە لە هەرێمی کوردستان بۆ ساڵی خوێندنی کاک عەباس ببورە بابەتەکان ڕوونن یانی زۆر باس کراوە لە ڕاگەیاندنەکان بۆ خۆتان لە وەزارەتی خوێندنی باڵا بە ئەم چۆن گەشتنە ئەم بڕیارە بەس مەبەستم ئێستا قۆناغەی ئێستەیە لەم قۆناغەی ئێستایا کە خوێندنی ئاوێتە دەستی پێکردووە هیچ گرفتێکتان نییە خوێندن بە باشی بەڕێوە دەچێت لە ناو زانکۆکان لە چەند زانکۆ دەستی پێکردووەتەوە بابەتی مانگرتنی مامۆستایان گرفتان نەبووە لە مانگرتنی مامۆستایان بودجەی پێویستان لە بەردەستایە جێبەجێکردنی ڕێنمایەکان نەبوونی هێڵی ئەنتەرنێت لە هەندێک شوێن ئەمانە گرفتیان بۆ هیچ گرفتێکتان لە بەردەمان نییە؟ بەڵێ. بەڵێ وەک باست کرد خوێندنی ئاوێتە کە ئێستا لە زانکۆکانی کوردستان دەستی پێکردووە لە چواری دەوە دەستکرا بە جێبەجێکردنی ئەم سیستەمە دەتوانم بڵێم ئێستا ئێمە لە هەفتەی دووەمی جێبەجێکردنی سیستەمی ئاوێتەین لە هەرێمی کوردستاندا وەک ئەوەی تۆ پرسیار دەکەی ئایا گرفت و کێشە و بەربەستەکانی بەردەم ئەم خوێندنە چین؟ بەڵام من دەبێت ئەوە باس بکەم کە خوێندنی ئاوێتە چییە تاکو بۆ ئەوەی ئێمە دەتوانم لێرە بڵێم کە گرفتمان کەمترە بە چاو ئەوەی کە بەراورد بکرێت لەگەڵ شێوازەکانی تری خوێندن. هۆکارەکەی ئەوەیە ئێمە سیستەمی خوێندنی ئاوێتە کاتێک هەڵبژێردرا مەبەست ئەوە بووە زۆرترینی پڕۆسەی خوێندن لەناو کەمپەس بێتن. واتە ئێمە بۆت باس کەم تاقیکردنەوەکانی تێرمی یەکەم و تێرمی دووەم و نیوەی ساڵ و هەموو ئەو تاوتوێکردنی تێزی ماستەر و دکتۆرا و نامە و توێژینەوەی دەرچوون و هەموو ئەو بابەتە پراکتیکیانەی کە خوێندکار پێویستە ناو زانکۆ و ناو کەمپەس بیخوێنێ بە تایبەتی نەخۆشخانە و تاقیگەکان هەموو ئەو وانە کرداریە بنچینانە ئەمانە هەمووی لە ناو کامپاس دەبێتن. کە ئەمە خۆی لە خۆیدا بەشێک دەداتە سەرکەوتنێک دەداتە خوێندنی ئاوێتە، بەڵام ئەوەی کە ماوەتەوە ئێمە ئەو وانانەن کە دەمانەوێت کە لە خوێندنی ناو کەمپەس ناخوێندرێ دێتە خوێندنی ئەلیکتڕۆنی پاڵپشتی کار دەخوێندرێتن و لێرە بۆ سەرکەوتنی ئەم پرۆسەیە ئەگەر بێت و باس بکەین تاکو ئێستاکە بە پێی ئەو ڕاپۆرتانەی کە ڕۆژانە بەدەست ئێمە دەگاتن و هەفتانەش ئێمە تەواوی ڕاپۆرتەکانی تایبەت بە دەستپێکردنی پرۆسەی خوێندن لە هەرێمی کوردستان بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بەرز دەکەینەوە. خوێندنەکە بە سەرکەوتوویی لە زانکۆکانی کوردستان دەستی پێکردووە و خوێندنەکە تا ئێستا بەردەوامی هەیە و لەگەڵ ئەوەشدا وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بەشی ئەکادیمی لە هەر بەشێک ڕاسپاردووە کە شێواز و میکانیزمی جێبەجێکردنی سیستەمی ئاوێتە چۆن دادەڕێژێ بە شێوەیەک لەگەڵ بەش و پێکهاتە و و با بڵێین لەگەڵ ئەوەشدا بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا لەم ناوچەی کە ئەم بەش و کۆلێژەی تێدایە چۆن دەگونجێنێتن واتە وەزارەت دەسەڵاتی داوەتە زانکۆکان دەسەڵات دراوە بەشی ئەکادیمی کە جێبەجێکردنی ئەم شێوازە بگونجێنن لەگەڵ حاڵەتەکانی بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا لە ناوچەکاندا بۆ نمونە ئێمە ئەگەر سەیری پارێزگای دهۆک بکەین لە یەکەم ڕۆژی دەستپێکردنی پرۆسەی خوێندن لە چواریدا ڕەنگە لە بەشێک لە زانکۆکان نەتواندرا پرۆسەی خوێندنی ناو کەمپەس دەست پێکرێت چونکە حاڵەتەکانی بڵاوبوونەوەی پەتاکە لەم پارێزگایە زۆر زۆر بوون، بەڵام لەگەڵ ئەوەشدا دەسەڵاتمان دا بە زانکۆ کە بیدایەت سەرەتا بە ئۆنلاین واتە بە ئەلیکترۆنی دەست پێدەکات دواتر دێتەوە سەر سیستەمەکە کە سیستەمی ئاوێتەیە بۆ ئەوەی پرۆسەی خوێندنی ئەمساڵی نەفەوتێ و لەگەڵ ئەوەشدا کە هەر پرسیاری بەڕێزتان بوو ڕەنگە ئێمە نەتوانین 100% بە ڕێژەیی هەر زانکۆیەک لەگەڵ زانکۆیەکی تر وەک یەک جێبەجێکردنی ئەم سیستەمەی تێدا بێ. لەبەرئەوەی خودی بڕیارەکە دەسەڵاتی داوەتە زانکۆکە کە شێوازەکان و میکانیزمەکانی جێبەجێکردنی ئەم سیستەمە بگونجێنێ لەگەڵ پێداویستیەکانی، لەگەڵ داواکاریەکانی، لەگەڵ حاڵەتەکانی بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا لەم پارێزگایە و لەم قەزایەدا. کاک عەباس، لە. وەزارەتی پەروەردە زیاتر لە 500 ملیۆن دیناری دابین کرد بۆ جێبەجێکردنی ڕێنمایەکانی خۆپارێزی لە ناو ناوەندەکانی خوێندن کە هەموو قۆناغەکانیش نەکراوەتەوە هێشتا. ئەی ئێوە چۆن تاوەکو ئێستا بودجەیەکتان دابین نەکردووە بۆ پێداویستییە پزیشکییەکان بۆ ناو خوێندنگاکان لە دەمامک و پێداویستی تاقیم و ئەمانە بۆ زانکۆکان هیچتان دابین کردووە؟ ئەمە پرسیارێکم. بەشێکی دیکەش ئەوەی کە وتت سەرکەوتوو بووە، داتایەکتان لایە چەند خوێندکار ڕۆشتۆتە ئۆنلاین یا ئەلیکترۆنی بۆ ئەوەی کە وانەکان وەربگرێت لە مامۆستایانی زانکۆ؟ بەڵێ بەڕاستی من کاک ڕێوین دەمەوێت بابەتێک باس بکەم کە زۆر گرینگە. یەعنی هەرگیز ناکرێ ئێمە شێواز و جێبەجێکردنی میکانیزمی پڕۆسەی خوێندنی ئاوێتە بەراورد بکەین لەگەڵ شێواز و جێبەجێکردنی خوێندن لە ناو خوێندنگاکان لە هەرێمی کوردستان. دوو پڕۆسەی جیاوازە. دوو با بڵێین شێوازی خوێندنی جیاوازە لە لایەک، لە لایەکی تر دوو ژینگەی جیاوازە، ژینگەی زانکۆ، ژینگەی خوێندنگا، دوو بابەتی زۆر جیاوازە. ڕەنگە ئێمە لە لە پرۆسەی خوێندنی ناو خوێندنگاکان پەروەردە و فێرکردنمان پێویستە. دوو ئەرکی سەرەکی هەیە لەسەر مامۆستا کە ئەویش پەروەردە هەم فێرکردنە، بەڵام لە زانکۆ ژینگەی زانکۆ فێرکردن زیاتر زاڵە بەسەر ئەوەی کە ئەم ئەم کەسە کە تەواو پێگەیشتووە پێویستی بەوە نەبێت کە پەروەردە بکرێ، بەڵکو قۆناغی پەروەردەیی لەناو پەروەردە وەرگرتووە. واتە ئێمە ناکرێ ئەم مقاڕەنەیە بکەین بە هیچ شێوەیەک. ڕەنگە من بڵێم کە دەڵێم سەرکەوتووە، لە بەرامبەردا نابێت خوێندنی پەروەردەش دەبێت ئەو سەرکەوتوو بێ یان پەروەردە سەرکەوتوو بێت دەبێت خوێندنی باڵاش خوێندنی ناو زانکۆ سەرکەوتوو بێت چونکە ئەمە دوو ژینگەی جیاوازە و دوو بابەتی جیاوازە. سەبارەت بە دابینکردنی بڕێک پارە بۆ ئالیەتەکان و پێویستیەکانی دەستپێکردنی پرۆسەی خوێندنی ئاوێتە، ئێمە وەکو وەزارەتی خوێندنی باڵا لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزارەتدا چەندین جار با بڵێین لە کۆبوونەوەکە جەختمان لەسەر ئەوە کردۆتەوە کە تەواوی توانای وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی دەخرێتە گەڕ بۆ ئەوەی پرۆسەی خوێندنی ساڵی ڕابردوو کە چۆن سەرکەوتوو بوو، پرۆسەی خوێندنی ئەمساڵیش ئەگەر با بڵێین کەموکورتیشی هەبێ بەڵام زیانی بەرنەکەوێ، پرۆسەی خوێندنی ئەمساڵ سەلامەت بێتن. ئەمەش چۆن دەکرێ؟ بە پاڵپشتی من لێرەوە دەکرێت ئاماژە پاڵپشتیەکانی خودی وەزیری خوێندنی باڵا بکەم دکتۆر ئارام کە زۆر پاڵپشتی زانکۆکانە لە کۆبنەوەکان ڕایان دەسپێرێت هەرچیان پێویست بێ بۆ سەرکەوتنی ئەم پرۆسەیە چ ئەوەی کە لە داهاتی زانکۆکان دەتوانن بودجە تەرخان بکەن دەسەڵاتیان پێدراوە بۆ سەرکەوتنی پرۆسەی خوێندنی ئاوێتە، چ لەوەی ئەگەر بێت و زانکۆیەک توانای نەبێتن، دەرگای وەزارەت و خودی وەزیری خوێندنی باڵا بۆی واڵا کراوە بۆ ئەوەی پێداویستیەکانی بۆ دابین بکرێ. واتە پێداویستیەکانی زانکۆکان ئەوە نییە بڕێک پارە تەرخان بکرێت و سەرف بکرێ و کۆتایی پێ بێ، بەڵکو پێداویستیەکان بەردەوامن و زانکۆکان دەسەڵاتیان پێدراوە و خودی. ئەو داهاتەی کە بەشێک لە زانکۆکان هەیانە یاخود ئەو بڕە پارەی کە لەلایەن وەزارەتی داراییەوە بۆیان دابین دەکرێ بەکار دەهێنن بۆ سەرکەوتنی پرۆسەکە و وەزارەتیش پاڵپشتی بەردەوامیان دەبێتن و هەرگیز دەرگای وەزارەت بە ڕووی زانکۆکان داناخرێ بەڵکو مەڕجەعی سەرکەوتنی پرۆسەی خوێندن لە هەرێمی کوردستان وەزارەتی خوێندنی باڵا دەبێ و سیاسەت و ستراتیژی جێبەجێکردنی پلانەکانی سەرکەوتنی پرۆسەی خوێندن لە وەزارەتەوە بۆ زانکۆکان دەڕوا، لەوێشەوە بە سوپاسەوە کە زانکۆکانی کوردستان هاوکاری تەواون، سەرۆک زانکۆکان خودی سەرۆک زانکۆکان لە کۆبوونەوەکان کە دووپاتی دەکەنەوە، لەگەڵیشیدا تەواوی مامۆستایان و فەرمانبەران و ستافی ئەکادیمی لە زانکۆکان هاوکاری تەواون بۆ ئەوەی ئەم پرۆسەی خوێندنە نەفەوتێتن و لەگەڵیشیدا. ئەگەر بێت و ئێمە ئێستا داوا بکەین کە ئامارێک لەبەردەست بێ، بەهۆی ئەوەی کە ئێمە ئێستا سیستەمی خوێندنی ئاوێتە بەکاردەهێندرێ، بەشێکی زۆری پرۆسەی خوێندن لە ناو کامپەسە، واتە لە ناو کامپەس دەکرێ، یا بەشێکی کەمی ئەوەی کە دەمێنێتەوە بە خوێندنی ئەلیکتڕۆنییە، بۆیە لە ئێستادا ڕەنگە ئەستەم بێ بتوانین هیچ ئامارێک تەرخان بکەین، چونکە ئێمە پرۆسەی خوێندن نەبۆتە مانجێک دەستمان پێکردووە. بەدڵام بەدڵنیاییەوە دواتر وەزارەت وردەکاری شێوازەکانی دەستپێکردنەوە و ئامار و داتای دروست لەبارەی سەرکەوتنی پرۆسەکە ڕادەگەینێ، بەڵام من دەمەوێت سەرنجت بۆ ئەوە ڕابکێشم کاک ڕێبین هیچ هیچ بابەتێک یاخود هیچ جێبەجێکردنی هیچ پرۆژەیەک من دەتوانم لێرەوە دەڵێ 100% نییە کە بتوانین ئەم پرۆسەیە یاخود ئەم سیستەمە بە تەواوەتی جێبەجێ بکرێت، بەڵام لەگەڵیشیدا پلانی ئێمە وەکو وەزارەتی خوێندنی باڵا ئەوەیە کە ئێمە پرۆسەی خوێندن لە زیان بپارێزین. پرۆسەی خوێندنی ئەمساڵمان سەرکەوتوو بێ و پرۆسەی خوێندن بتوانێ خوێندکاران لە ناوەندەکانی خوێندن لە زانکۆ پەیمانگاکان لە هەرێمی کوردستان بتوانن بۆ ساڵی 2021 پرۆسەی خوێندن بە سەرکەوتوویی تەواو بکەن. کاک عەباس، دابەزاندنی نرخی خوێندن لە. بڕیارتان داوە یانی خوێندنی ئێواران لەگەڵ parallel ئەوە 45% دابەزێنن، ئەی دەربارەی زانکۆ ناحکومییەکان؟ بەڵێ. بەڵێ کاک ڕێبین، سەبارەت بە دابەزاندنی کرێی خوێندن لە زانکۆ و پەیمانگاکان لە هەرێمی کوردستاندا، ئێمە پار ساڵ لە زانکۆ و پەیمانگا حکومی تایبەتەکان کرێی خوێندن دابەزێنرا و بۆ ئەمساڵیش وەزارەت لیژنەیەکی باڵای پێکهێناوە بۆ دیراسەکردن و دانانی میکانزمێک بۆ دابەزاندنی کرێی خوێندن. ئەوە بوو بۆ زانکۆ و پەیمانگا حکومیەکان لە هەرێمی کوردستان. 45% کرێی خوێندنی parallel و ئێواران دابەزێندرا و بۆ زانکۆ و پەیمانگە تایبەتەکان لیژنەکە تا ئێستا چەند کۆبوونەوەی خۆی کردووە و چەندین ڕاسپاردەی ئامادە کردووە. چاوەڕێ دەکرێت دوای ماوەی داهاتوو لە کۆبوونەوەی کۆبوونەوەیەکی وەزارەت لەگەڵ زانکۆکان و لەگەڵ ستافی ئەو لیژنەیە کە ئەم ئەرکانیان جێبەجێ کردووە بە هەمان شێوە کار بۆ ئەوە بکرێت کە کرێی خوێندنیش لە زانکۆ و پەیمانگا تایبەتەکان واتە ناحکومییەکان لە هەرێمی کوردستان دابەزێندرێ. ئێمە پار ساڵ 25% کرێی خوێندن دابەزێنرابوو لە زانکۆ و پەیمانگا تایبەتەکان. چاوەڕێ دەکرێت بۆ ئەمساڵیش بە ڕێژەیەک کرێی خوێندن لە زانکۆ و پەیمانگا تایبەتەکان دابەزێندرێ بۆ ئەوەی هەم ڕەچاوی بار و گوزەرانی دارایی و ئابووری خوێندکاران بکرێت لە ناوەندەکانی خوێندن و لەگەڵیشیدا ببینە ئاسان ببێتە ئاسانکاریەک بۆ ئەوەی ئەو خوێندکار و قوتابیانەی کە ناتوانن لە خوێندنی گشتی بخوێنن بەهۆی کەمی کۆنمرە یاخود هۆکاری ترەوە ئەوا بتوانن لە زانکۆ و پەیمانگە تایبەتەکان درێژە بە خوێندن بدەن بە داشکانی کرێی خوێندنەوە. کاک عەباس دەربارەی زانکۆ لاین ماوەکەی درێژەکرێتەوە یاخود نەخێر ئەمساڵ بەپێی ئەو داتانەی کە خۆتان لەبەردەستتانەیە چەند خوێندکاری دەرچووی پۆلی دوانزەی ئامادەیی دەبێت کە نەتوانرێت دەرفەتی نەبێت لە پەیمانگا و زانکۆکان وەربگیرێن و مەبەستم یانی پەیمانگا و زانکۆ حکومی و ناحکومییەکانیشە. بەڵێ. سەبارەت بە پرۆسەی وەرگرتنی دەرچوانی دوانزەی ئامادەیی لە زانکۆ و پەیمانگاکان لە هەرێمی کوردستاندا، وەک خۆت ئاگەداری ئێمە چەند ڕۆژی ڕابردوو زانکۆلاین بۆ دەرچوانی دوانزەی ئامادەیی بۆ ماوەی 10 ڕۆژ کارا کرا. بەپێی ئەو بەروارەی کە دیاری کراوە، ئەو ڕێکەوتەی دیاری کراوە، ئێمە سبەی کە دەکاتە 19 ی مانگ واتە ڕۆژی دووشەممە سەعات دوانزەی شەو زانکۆلاین کۆتایی پێدێ ماوەی پێشکەشکردن. تا ئێستا هیچ بڕیارێک نییە بۆ درێژکردنەوەی زانکۆلاین. بۆیە داوا لە هەموو ئەو دەرچوانی دوانزەی ئامادەی دەکەین کە تا ئێستا کە فۆرمی زانکۆلاینیان پڕ نەکردۆتەوە یاخود کەمتەرخەمیان کردو یان دوودڵن پێویستە لەم ماوەی کە ماوە کە دەتوانم بڵێم چەند سەعاتێکە کە تاکو سبەی سەعات دوانزەی شەو ڕۆژی دووشەم لەسەر سێشەمەکە کە کۆتایی پێ دێ ماوەکە فۆرمەکانیان پڕ بکەنەوە. سەبارەت بە پلانی زانکۆکان و ڕێژەی دەرچوانی دوانزەی ئامادەیی بەڕاستی کاک ڕێبین ڕەنگە ئەمساڵ بە بەراورد بە ساڵانی ڕابردوو ڕێژەی دەرچوون زۆر زیاترە. ئەگەر بەراوردێ بکەین ئەمساڵەکە زیاتر لە 72,000 دەرچووی دوانزەی ئامادەیی دەتوانن داواکاری پێشکەش بکەن لە ڕێگەی سیستەمەکانی وەرگرتنەوە. ئێمە پلانی زانکۆکانمان دەتوانم بڵێم بۆ یەکەم جارە لە مێژووی خوێندنی باڵا لە هەرێمی کوردستان کە زیاتر لە 54,000 پلانمان هەیە لە زانکۆ و پەیمانگا حکومییەکان لە هەرێمی کوردستان، واتە 54,000 کورسی، زیاتر لە 54,000 کورسی، بێجگە لەوەش زیاتر لە 27,000 کورسیمان هەیە لە زانکۆ و پەیمانگە تایبەتەکان. کە ئەمە پلانێکی زۆر لە بەردەستی دەرچوانی دوانزەی ئامادەییدایە و لەگەڵ ئەوەشدا ڕێژەی دەرچوونیش کە زیاتر لە 72,000 دەرچووە کە ئەمەش ڕێژەیەکی زۆرە بۆیە ئێمە چاوەڕێ دەکەین دوای تەواوبوونی پڕۆسەی پێشکەشکردن و ماوەی پێشکەشکردن بتواندرێ بە پێی کە خۆت دەزانی پێشکەشکردن و وەرگرتن لە هەرێمی کوردستان بنەمای سەرەکی کێبڕکێی کۆنمرە و حەز و ئارەزووی خودی دەرچووەکەیە، بتوانین زۆرترین ژمارەی دەرچووانی دوانزەی ئامادەیی لە زانکۆ و پەیمانگاکان لە هەرێمی کوردستان وەربگرین. کاک عەباس، بابەتێکی دیکە کە دوێنێ هەندێک لە دەرچووانی هەندێک لەوانەی کە ناویان دەرچووە بۆ ماستەر و دکتۆرا زانیان بەڕێزتان میوانن لە بەتایبەتی لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گەرمیان و ڕاپەڕین بۆ حوکمەی کە بایکۆت بووە لە سنووری هەندێک لە فەرمانگەکان ئێوە تا 22 ی دەتان داناوە بۆ ئەوەی کە ئەوان معامەلات و کارەکانیان تەواو بکەن، بەڵام دەڵێن تا ئەو بەروارە فریا ناکەوین لەبەرئەوەی مانگرتنە. هیچ کاتێک هەیە بۆ ئەوەی ئەو ماوەیە درێژ بکرێتەوە بۆ ئەوانە بۆی بتوانن بە ئاسانی معامەلاتەکانیان تەواو بکەن؟ خۆی بەڕاستی من دەمێت ئاماژە بەوە بکەم خۆی ئەم کاتە درێژ کراوەتەوە ئەم کاتێک کە دیاری کراوە درێژ کراوەتەوە ینی جاری دووەمە کە درێژ کراوەتەوە لەگەڵیشیدا ئێمە بەڕاستی. پرۆسەی خوێندن ناتوانین چیتر دوابخەین، یانی ئێمە کە ئەوەی دیاری کراوە 25 ی مانگ پرۆسەی خوێندنی باڵا ماستەر و دکتۆرا دەست پێدەکات لە زانکۆ و پەیمانگاکان لە هەرێمی کوردستاندا لە زانکۆکان لە هەرێمی کوردستاندا، ئەمە خۆی لە خۆیدا کاتەکەی درێژ کراوە کە پێویست بوو ئێمە لەگەڵ دەستپێکردنی پرۆسەی خوێندن لە زانکۆ و پەیمانگەکان دەست بکرێتەوە بە پرۆسەی خوێندنی باڵاش. بەڵام بۆ پێدانی دەرفەتی زیاتر و لەگەڵیشیدا بۆ ئەو داواکارە پێشکەشکارانەی کە پێشتر تاقیکردنەوەی زارەکیان ئەنجامدابوو، ماوەکە درێژکرایەوە بۆ زیاتر لە دوو هەفتە بۆ ئەوەی دەرفەتی زیاتریان لە پێش بێتن. بەڵام بەڕاستی ئەمە پێم وایە ینی ماوەکە چونکە هێشتان لەم هەفتەیە دەتوانن زۆر شت بکرێتن، ماوەکە زۆر کەم کەم ماوە ئێستا حالیان، بەڵام لەو کاتەی کە درێژ کراوە ماوەیەکی دوور و درێژیان لەبەردەست بوو و پێم وایە دەتوانن مامەڵەکانیان ئەنجام بدەن ئەگەر کێشەیان بۆ دروست نەکرد لایەن فەرمانکانی خۆیانەوە، ئەگەر ئەگینا زۆربەی ئەوانەی کەوا بە هەمان سیستەم و بە هەمان میکانیزمدا تێپەڕ بوون مامەڵەکانی خۆیان تەواو کردووە و لە 25 کاک عەباس ببورە یانی ئەوان مەبەستیان مانگرتن بوو یانی ئێستا لە زۆربەی دام و دەزگاکان مانگ گیراوە دام و دەزگاکانی وەزارەتی خوێندنی باڵا مەبەست نییە دام و دەزگاکانی خۆیان بۆ نمونە ئەگەر مامۆستا بێ لە پەروەردە بێ ئێستا بەڕێوەبەرایەتی پەروەردەکانی سلێمانی مانیان گرتووە دەڵێ ناتوانین مەعامەلاتەکانمان تەواو بکەین هیچ دەرفەتێک نییە بۆ ئەوەی کە خوێند ئەوانە کاتەکەیان بۆ درێژ کردەوە یاخود خوێندن دەست پێ بکەن و دواتر هەم معامەلاتەکانیان هەمووی تەواو بکەن. بەڵێ نا هیچ هیچ کاتێکمان نییە هیچ هیچ با بڵێین پڕۆژەیەک یاخود هیچ بابەتێک نییە کە ئێمە پڕۆسەی جارێکی تر ماوەکە درێژ بکرێتەوە تا ئیستا ئەوەی من قسە لەگەڵتان دەکەم هیچ کاتێک دیاری نەکراوە بۆ ئەوەی ماوەی پێشکەشکردنەکە درێژ بکرێتەوە بەڵام ئەوەی کە گرینگە بەڕاستی کاک ڕێبین ئەگەر دەبێت پێویستە ئالیەتێکی تر هەبێتن کە ئەم پێشکەشکارانە پەنای بۆ بەن بۆی بتوانن مامەڵەکانیان ڕایی بکەن بۆی بتوان مامەڵەکانی خۆیان جێبەجێ بکەن چونکە بابەتی درێژکردنەوە بابەتێکە ئەگەر پەیوەندی بەو بابەتەوە هەبێت بۆ ئەوەی کە مامەڵەکانیان پێشکەش بکەن کێشە بۆ ئێمە دروست نابێت، بەڵام بابەتی دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن زۆر دواکەوتووە. ئێمە ناکرێت دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن ئیتر لەمەوە دوا بکەین زیاتر کە ئێمە ئەوە چەندەمین جار درێژ دەکرێتەوە بۆ لە دوایین جاردا بۆ ئەمە بۆ دوایین جار درێژ کرایەوە تاکو 25 ی مانگ دەستپێکی پرۆسەی خوێندن دەبێت. کێشە لەمەوە دروست دەبێت کاک ڕێبین گیان، کێشە لەوە دروست نابێت کە ئێمە ڕاستە ئەمانە کێشەیان ڕەنگە لە فەرمانگەکانی خۆیان هەبێ، لە دایرەکانی خۆیان هەبێتن، بەڵام ئەوەی تۆش باسی دەکەی ڕەنگە ڕێژەکە بەو شێوەیە نەبێت، ڕێژەیەکی ئێجگار زۆر نەبێت کە ببووبێتە بابەتێک کە ئێستا تا ئێستاکە ببێتە کێشەیەکی گەورە و نەیانتوانیبێ دەست بە پرۆسەی خوێندن بکەن، بەڵام دەتوانن بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەری فەرمانگەکانی خۆیان، لەگەڵ بەڕێوەبەری بەشەکانی خۆیان ئەم بابەتەیان بۆ چارەسەر بکرێ. ئەوەی کە پێشکەشکار پێویستی بە فەرمانگەی خۆی هەیە بابەتێکە ئەویش پەیوەندی بە مۆڵەتەوە هەیە. کە ڕۆتینیاتی مۆڵەت و ئیداریاتە شتەکە ئەگەر نا بابەتەکانی تر تەواوی لە زانکۆکان جێبەجێ دەکرێ کە ئەمانیش ئێستا دەتوانن سەردانی زانکۆکان بکەن و کێشەیان بۆ دروست نابێت. کاک عەباس ئەگەر دوا وتەت و لەگەڵ ئەوەشا بۆ جێبەجێکردنی ڕێنمایە تەندروستییەکان ئێوە ڕێنماییتان چیە وەکو وەزارەتی خوێندنی باڵا بۆ خوێندکاران و مامۆستایان و فەرمانبەرانی زانکۆکان بۆ بتوانرێت پرۆسەیەکی سەرکەوتووی خوێندن بەڕێ بکرێت لە سەردەمی کۆرۆنادا؟ بەڵێ. هەڵبەت جێبەجێکردنی ڕێنماییە تەندروستییەکان لە ناوەندەکانی خوێندن لە زانکۆ و پەیمانگاکان لە هەرێمی کوردستاندا بە تەواوی دامودەزگا و دامەزراوەکانی خوێندنی باڵا لە هەرێمی کوردستان بابەتێکە کە ئەنجومەنی وەزارەت لە تەواوی ڕێنماییەکاندا گشتاندنی بۆ کردووە و بۆتە مەرجی سەرەکی بۆ سەرکەوتنی پرۆسەکەمان. بۆیە سەرجەم زانکۆکانی کوردستان بە لەبەرچاوگرتنی بارودۆخی بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا ڕێنمایە تەندروستییەکان جێبەجێ دەکەن و پابەند دەبن بە ڕێنمایە تەندروستییەکان و لەگەڵیشیدا داوا لە خوێندکاران و قوتابیان دەکەین لە ناوەندەکانی خوێندن لە زانکۆ و پەیمانگاکان پابەندی ڕێنمایە تەندروستییەکان بن و خۆیان بپارێزن بە تایبەتی ئەم پەتایە کە لە هەر شوێنێک لە هەر ناوچەیەک کاتێک بڵاو دەبێتەوە بە تەواوەتی کارەسات لە دوای خۆی بەجێ دێڵێت بۆیە پاراستن و تاکپارێزی و هەروەها جێبەجێکردنی ڕێنمایە تەندروستیەکان هۆکاری سەرەکی دەبێت بۆ سەرکەوتنی پرۆسەی خوێندن و لەگەڵیشیدا داوا لە سەرجەم خوێندکاران دەکەین هاوکاری پرۆسەی خوێندن بن، هاوکاری ئەم سیستەمە بن کە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی ئەمساڵەکە دایناوە بۆ جێبەجێکردن بۆ ئەوەی بتواندرێت پرۆسەی خوێندنی ئەمساڵ بەدوور بێت لە زیان. بۆ ئەوەی بتوانرێت پرۆسەی خوێندنی ئەمساڵ بە سەرکەوتوویی کۆتایی پێ بێت و کێشە بۆ بڕوانامەکانیان لە داهاتوو دروست نەبێتن و ئەمە داواکاری سەرەکی ئێمەیە و بە هیواین ئەوەی کە بتوانین لە ماوەیەکی کەمی داهاتوو ئەم پەتایە بە تەواوەتی تێپەڕێنین و بتوانین پرۆسەی خوێندن لە ناو کامپە 100% جێبەجێ بکرێت و کێشە بۆ پرۆسەی خوێندن و خوێندکاران و قوتابیان دروست نەبێت. عەباس ئەکرەم وتەبێژی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی سوپاست دەکەین کە لە ئۆفیسەکەت لە ئۆفیسەکەتەوە لە ناو وەزارەتەوە لەگەڵمانە بووی سوپاس بۆ بەشداری کردنتان. سپاس بۆی کە تاوەکو ئێستا بینەرمان بوون، سپاس بۆ هاوکارانم برگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکەی ئەمڕۆ سبەی لە سەعات 8:30 لەگەڵتان دەبینەوە. خواتان لەگەڵ و تەندروست بن.